بسم الله الرحمن الرحيم. همسك كل بدأت بيد وتبيع وصولي كذي قلت قاب من فروسول معلوم بيلته الكذب وصول بيت الروي مردان أشتد ومعلوم سرقردان وتي عيد الليل أركز بأداب بيت خدمات عيالي نساب لا يغبطني وعذابي سقطاب وشو زانين ودل بطاب يسمن تكاب ويا عيد الليل بيسال من هاي ميدان فزير ولا خيوة شاية توران ديار دوا كارت ولتو بيزار صفاد ياري جنگ سپاس علاري مزماري مصاد مجلس نقاري پیشکشی کردوی هزار نبیار بچین با قزم شای توران دیار بزو کبیتی گفتو گوی پیرانی و تی ای سالاری گشتی مدابرانی علی تو وزیر الحود اقلیمی و زانا و سرداری مشق و تعلیمی و تی ای جوانی وزیر شام سربرزی دیوان حشمت پناهیم آرزو ما یا شای شیرین شوکت بو حضور شعب کشی زحمت بیالی بجیج بردوی شیرش دریاد بو خزمت شای بلند اختار هات روی پاشان سلامی لیکرد و صابت بی و وقت مردانی مرد پادشاه سیری کرد و بالای دلیر سامی زیاده و اولن رشیر دمار و جاری گشت لرزید لسامی دلیر قارمانی چین جێگەی پیشان دادانی لەسەر فەرش دەماقی پاشا چوو بۆ سەر کاکار فەرمووی یەک دەستا لیباسی زەرکار هاوردیان غولام بۆ شێری شکار نەیکردە بەری هەرچەند هەوڵیاندا بۆ شایە فراتیا بووەتی چی نەخوا حیفە بۆ کەسێ وەک تۆ پڕێونەر فەلاحی بکەین لە ڕووی سەحرا و بەر تۆ لایق بە تاک تۆمار و تەقتی پژمەکە لە بەقد تۆ ساحەب وەقتی بووە من تۆم بە ئەولاد خۆم کردی قبوڵ بۆچی لە ئێمە وەبی دڵمەلوول کچێکم هەیە شۆخ و نەوجوانی وا بەخشیم بە تۆ مەردی پاڵەوانی ئەمە یەک دوشمنی لە خاکی ئێرانی ناوی مەشهورە و ڕاستەمی داستانی تایەفەی گشە سبێ ئەولادی زاڵە بوو ئەژدیهای نەبەر ساحەب گۆپاڵە بوو چەند دێ و چەند جادو چەند بەبر و چەند شێری کردی سەرنەگۆنێ بە دەربێ شمشێر چەند جار شکاندی ڕێگەی حەوت خوانانێ کردوویە قاپۆر گرما زندەرانێ جەنگی دیاسپێ دەراون بە زۆر چەندەی بە ناحەق خستوەتە ناو گۆڕێ چەند پادشانی بێکفن و قەبرێ کردی بە خۆرا گوڵ و هۆزەبارێ چەند جار سوپای منی کردی بەرباد بە زەربی گۆپاڵ شێری نامراد خاقانی چینی کردووە بە کەماند ئەشکە پۆسی کوژێ بە تێری گەزاند کاموس کەشانی جگەر پارە کردەکوانی دێوی هەواوارە کردێ کچی پڕاندن شەو بە بێپەروا بە ماڵ و ئایلام شەبای خۆنیدا بووە هەموو ڕویانزی کردووە مستەخەر بە دەربێ شەمشێر تێخی پڕجەوارێ بەڵام لە ئەندام باڵاو تەرکە بە مەقابل بە تۆ هەرگیز ئەو ناکامەوە ئەگەر بۆم بکەی عەلاجی دوشمن هەبی بە سالارە و ئەنجومەن لە ماڵی خۆمە شەید بۆ کەمی خۆم و کچ و ڕۆح پێشکەشتی یەکەم بە هاوسەنگی خۆ داڵتون و دینارە بەخشم بە تۆ بە شەرت و ئیقرارم بە هەر حاڵێ بوو ڕازی بوو برزوو لیباسی پۆشی تەوازوو بەزوو بوو سەرتاپای پۆشی بە ئاڵای زەرکار بە سێڕووی کەمەر شمشێری زەرکار وتی شەهریار ڕژامم مەیە و دایکم ڕازی بێ ئەو شەرتە هەیە بوو شایە فراتیا بنازی هادایە و غەنی کرد بە ماڵگەندی فڕمایە بوو دایە ڕازی بوو بە ماڵ و دینار برزووی پێشکەش کرد بە شای تاجدار وتی ئەی دلێر بچین بۆ پایتەقەدە چەندێ ڕابێرین بە خۆشی حجەت چەندێ بە خۆشی بەزم و بادەکەین ئەوجا کە سپا گژ ئامادەکەین تۆش بکە تاعلیم جەنگ و دلێری فێر ببە وسوڵ مەیدان پەزێری برزووی دلاوەرێ پۆشی هەسپابا دەرکەسی ئەیدین تاجبی هادم سوار بوو بەزینی وەکو قارەمان بە باڵاوەی بەشان و قەڵغان ئەی نوان وەکو سامی نەریمان باردی نابێ و ڕاستەمی داستان
واسوار بون هاتن بريدا بون قراریان نبو تا پای سختی شابون داخل بون بشار گرتیان قرار معیشون الشاد لقل شهریار گشت پالوانان تورانی زمین لقل برزو شهری سامجین تعلیمیان پیکرد بو میدان داری بو همشیر شمشیر بازی و چابک سواری بو گرز و شاندنو کمن را چشان هم کمن بازی و میدان بچل روش تعلیم مارکی میدان هاوی نبر زنجی دلیران توابی فیر بون بزر شرش در کز نبون لطور بکا بران برم 200 پالوان لری وستان بپین دقیقه و موی پیچان شای فراسیاب للاین ماغم هوای تیپر بو لترقی حوتام 12,000 کز پالوانی جنگی مردانی نبز وکشیر و پلنگ دایدت برزو شیری نوجوان بچه بو تسخیراتی ایران پیرانی لگل برزو کردین روان نکفری بیدن مردانی ایران منزل بمنزل هاتن بريدا وهتا بسرحد تشفياني ناوب هاتنا دشي ري قرتيان قرار خبريانا وشاي سالار بل پادشاه منازاني خبر 12,000 كز تركي فرهنار لقل فيرانو يق برزونا بيد ديري نبرزهم شيرين دابيب نابي مشورة برزوي بازرقار عمري لبي صال نيكرد وقزار شای فراسیا بفری بیداو بوشری ایران سپاینا بابو امندا بسامو صاحب شوکتو علی قارمان صاحب ثروتو نسام نروسم نقرش سپیکو هیچان مقابل قناکن بابو لإيران وتورينيتي پرواه للاي بقدر وپادشاه وقداو شاي فراسيا بكشي پیداو بوشري إيران سپاينا وابو وعلى دشتي ريق وعلى دشتي ريق قرتو يا قرار اكايدي آيتال دقلتو موارم شاي كي قصرو كبستي خبر دليات جور وكو سمندارم رنجي لدا خابو با ابنوس وتيبون باكني فري برزوتوز هاتنا روي حضور السجدة شايان بيز بدعاء وسنا وصفي شايان كيز شاي كي قصرا وتيا ياران فتنينا يبا ودسان شاي توران بوي بيار كردن احوالي برزوه وتي سوار بنار دوزو بزو 12,000 كز شيري روي جانج برن بو دفعي او سفاي فشنگ تو سفر برز هم 12,000 سوار بون بزين شيري روي كار ناقر قرار تا دشي ريحاتنا مقابل او سپاي بيپاي هليان داخي ود بارقاي زركار بران بر سپاي برزوينا ودار او شوهر دولا قرتيان بزمي مي نوشان كذبا دو كيانا ديكاي هتاني وشو بزم سيران بو دقين زقنا وفركي سوردان بو لدواي بز موسى دشون جاقاي خو إساحتيان كزد الإيراني كابو كلا شيخ عندي قم الغافلين خبر بني لخو شراني فنون خول الروي مشيق سري درينا بو للروي آسمان تاريكين مابو خبر بون لخود الإيراني كار بنابي خدا قرتيان اقرار كرديان قاولتي سوار بون بزين كوت حركة وكردوي زمين لا دولا وطفل لأدرا وشيران لبيشا وزراويان درابو وستان برابر دو سپای بی پای سپای بشپشنگو اوکای خسروی کایم برزوی شیر اجدر سوار بو بزین هات میدانی ایرانی زمین بانجی کرد توت لگل پره برز وتی ایاران صاحب دستو گرز ویکن بخاطر خدای لا مکان هر دو دلاور زنجی پالوان بين ميدان بكن كارزار منيش خوماتهم بطنا سوار بكن برد امرو وق مردان بزان كمان ابن سرقزان ايوه هر دكتان من تنا سوار بزان اخواك عكاوي زوار
تووس و فەرەی برز ئەسیاندا جەولان وەکن شێر و پڵنگاتن بۆ مەیدان فەرەی برزی فەڕێنەوەی کەی کاوێز جوقەی تاج بەسەر وەک فەڕی تاوێز بە پشتی ئەسپی بەحری بوو سوار گرد بەدەستیەوە و نێزە وەک ڕەشمار تووزی زڕینی کەوشی نێزەی نەوزەڕی گرت بەدەستیەوە بۆ دلاوەری بوو هەردوو دلاوەر هەر سەر مەسی بادە و هاتن بۆ مەیدان پاڵەوان زادە بوون بەزوو سەیری کرد بە تووسی نەوزەر بە قەد و باڵای فەرەی برزی فەر تووسی نەوزەر شاه ناڵی ئەسپ و کەوش هەمووی ئاڵتون بوو پڕ نەخش و درەخێژ پەسەندی کردن هەردوو دلاوەر وتی ئەی شێران ڤیارانی ئەژدار ئێوە شازادان ساحب تەکبیرن هەردوو پاڵەوان مەیدان پەزێرن خەیفە بۆ ئێمە فەقیر و ئەژار بکوژین خۆڕایی لە ڕووی گیر و داوار ئێوە بەسانە نێزەی پەرچەمدار لەگەڵ من بکەن ڕەزم و کارزار منیش بتوانم جوابتانە دەم بزانین کامانە نێشین لە غەم وتیانەی دلێرە چۆن دەی تەغیرەت یەکێ لەگەڵ دوان بکێشێ زەحمەت وتیە یاران هیچ مەکەنە ئەندێژ ئەمنی خۆم حەڕازیم پێبێننە پێش ئەوە غیرەتان لە ڕووی مەیدانە هەردوو فایەق بن لە ڕووی دشمنە بیستیان گفتوگۆ هەردوو نیشازادە و هەڵیان گردی نێزەی شاماری سادە بوون گرتیان چەپ و ڕاز بردووی دلاوەر دایان لە گیانی نێزەی پڕخەتەوەر نەبوو کاریگەرم بردوو خرۆشە وەک کوورەیە ئەگەر ئاسن گەرجۆشە بوون دەستی درێژ کردی بۆ هەردوو یاران گرتی سەرنووکی هەردوو نێزەکان شتەکانی پێدان دەریاوردن هەردوو شێرانی بێنێزەکردن گرتنی بە کەمەربەند هەردوو پاڵەوان دایگرتن لە زیینی وەک سەروین ڕەوان دانی بە ئەرزا بەستی چوار پەلیان دانی بەدەستی سپا غولامەوان هەردووکیان بەستن بە بەندی گران ڕووی کردە سپا دلێری دەوران کردی قەتڵ و ئام بە تێخی بڕان سپا ئێرانی هەموو پەرێشان 12 نەفەر کردنی کوشتار 10,000 نەفەر کردنی کوشتار 2000 مابوون کردیان فیراوار هەموو بریندار بێڕۆح و بێگیان کافر نەبێت بە حاڵی ئەوان بەشین و زاری فیرار بوون فیرار سالایکەی خەسرە و نەیاگر قەراوار تەواو ماجەرا بۆیان کرد بەیان حواڵی برزوو لەگەڵ دلێراوان کەی خەسرە و بیستی کێشای ئاهی سەرد بۆ سوپای ئێران گشتی چوو بە باد هاواریەکردن لە دەرگای گەردوون بەدەستی توران هەبین سەر نەگۆنێ لە دوای گریان و شیوەن واوەی لامری کرد کاتەبات بۆ بارەگا بوو کاغەز و سینی خەسرە و بۆ ڕۆستەم وەچوونی گشتیان بۆ شەڕی برزوو وتی بنووسە کاغەز بۆ ڕۆستەم بۆی بەیان بکە و هەنگامی پڕغاوم نووسیای دلێرنەوەی زاڵی پیر شێری ڕووی مەساف ئەرسای پڕخەتەر سالاری شێران ئێرانی دیار زینەتی مەزیزی بەزمی شاریار جەلادی خوێن ڕێژ جادوانی دوور تاج ڕفێنی سەر پاشەهان بە زۆر ڕزا مەروایە لە لای لامەکان بمێنی بەشا تاخر زەمان غەم و پەژارە لە تۆ بە دوور بێ وەندای مقڵاڵم سەر بەرەو ژوور بێ بووە دوای دوعا و سەلامە مەخواڵ پرسی نەپرسی ئەخواڵ پادشای غەمگین مەردانی ئێران 10,000 سوار بەدەستی جوانی تورکی هێرزەکار لە لەشتی ڕێدا هەموو سەر بڕان تۆ سەلامەدی ئێران بوو ئێران شایە فرانسیا بەسەر مەسیبادا یەک جوانی دلێر بازر گەرزادە بوو بە مەکر و بە فێڵ بە حیلە سازی بە زاوای خۆی کردوویە ڕازی بووە نردوویە بۆ شەڕەوە لە دەشتی ڕێیەکای دیعای تاج و تەختیکایی تووش و فەرەی برزگرتی بە کەمەندی مەردانی ئێران هەموو بوون بە پاند 12,000 کەس نردوومە بۆ شەڕ بە ڕۆژە کوژان 10,000 نەفاوەڕێ
2000 دەرچوونێ بە برینداری هاتنەوە پایتەخت بەشین و زاری بووە ئەوا من خۆم و گشت سپای ئێرانێ چوین بۆ دەشتی ڕێی تاجیل و داواوەنێ تۆش بە عەجەلا هیچ مەگرە قەرار سپاو دلێرانی کابلی دیار بێن بۆ دەشتی ڕێی بە شمشێر و گورز بستێنە حەقی تو سوفرەی برز باقی وەسەلام هەی شێری سالار لازم بوو کە من بکەم خەبەردار کاغەستەوە بۆ خوێندیان بۆ پاشا پێچایانەوە و مۆری پیاندا بووە دایان بە بێژەن سوار بوو بەزین حەرەکەتی کرد بۆ کابل زەمین بە ئەمری خەسرەوە تەپڵی لێ دراوە بوو شێرانی جەنگی هاتنە بارەگا بووە شاپور قیژانی لە قاپی پاشا دەوڵ بە حەسرە کێشای بەسەردا بووە لێدرا بۆقی کۆبوونی سپا بووە 100,000 نەفەر حاضر بۆ وەستا بووە سەبوون لە مەیدان دلێرانی جەنگی خەسە سوار بوو بە پشتی گوڵڕانگێ کەوتنە ڕێی ڕووی سەحرا سوپانی کەی قۆناغ بە قۆناغ هەتا دەشتی ڕایە خێمە و بارەگای دیبایی تەڵاکار هەڵدرا بۆ شای ئێرانی دیار لەولاوە بێژەنی کشەزای ڕۆستامێ تەی کرد گشت ڕێگە و سەحرای پڕستامێ گەیشتە بجێ خونێ چوە ناو پاپۆڕ دەرچوو لە دەریاوەک بادەی سەرسار چووە پایتەختی ڕۆستەمی سالار لە بەربارەگا پێهێنایە خوارد چووە ڕووی حزوری بە ئەدەب وەستا ماچی کرد پێچکای تەختی بارەگا بووە سەری هەڵبڕی هەم کردی سەلام وەستا بە پێوە ڕووبەڕووی بقابووە کردی خێراتنێنەوەی نەڕەشێر ناوچاوی ماچ کرد ڕۆستەمی دلێ مۆرێ بێژن ماچی کردێ دەستی پیلەتەنێ کورسیانێنا بۆ شێری نەژەنێ کردی حاڵ پرسی لە شاو گۆدەرەزێگی و دلێرانێت و سوفەرەی برێزێ نامەی دەراوردێ گرتی بەسەر دەستی لە دەستی وەرگردێ ڕۆستەمی سەرمازێ سەری کردەوە خوێندیەوە تەواو حاڵی بوو لە کارکردوونی کردا بووە لە کار و کردارە فراسیاب شابوون دڵی هاتە جۆش بۆ حاڵی پاشا بووە لەرزا لە هەیبەت سەرهەنگی سالار هەڵسایە سەر تەخت وەک شێری شکار نرکانی وەک شێر زوو ببن ڕەوان زەوارە بانکەنێ فەرەی برزی جوانێ هاتنە بارەگا دوو شێری سالارێ وتی فەرەی برزی هیچ مەگرە قەرار بدەن لە تەپڵۆ ناڵی کەڕەنا سپا حاضر بنێ لە بەربارەگا بووە سپای سیستان حاضر کە یەکسار هەرچی ئەتوانێ و بچێ بۆ سەفار من و زەوارە زوو ئەبین ڕەوان ئەچین بۆ ئەمداد شایی کەیکەیان ئەمجا تۆ بچۆ بۆ زابل دیار تەواو هندوستان هەم بڵخۆ بڵخار چابک سوارانێ تا کابل زەمینێ حاضریان بکە بیانێ نەگەشتێنێ ئەنجا بە فەرمان شاینی مڕۆسێ کردیان لە ڕەخەژ زیری سورمەڕێزێ لە داخی تورکان پێچی دا بە خۆی ئەسبابی شەڕیان هەموو هاول بۆیە پۆشی بە باڵا دوڕعە و خودەی جانگێ کەمەند و کەمانە گوزی گران ساوەنگێ پۆشی پێستی بەوری لە پێتا بەسەرێک کە لێ دێوسپی نایەتەوە قەیسارێ پێی نایە ڕکا بسوار بوو بەزینێ 12,000 کەس شێرانی پڕقینێ لەگەڵ زەوارە سپای سامگینێ بوو هاتن بۆ خزمە شایێران زەمینێ نەیاگر قەرار بە ڕۆژ و بە شەوە تا نێزی بوونێ بە سپای خەسرا بوو شایکەی خەسرا و لەگەڵ ئەمیران هاتن بە پیرێنەوەی نەریمانێ بوو بە گرمەگرم تەپڵ و کەڕەنا دەنگیەدابە و لە چۆڵ و سەحرا بووە ڕۆستەم و سپا پەیدا بوون لە دوور کردیان سەلام خودشانە دەستۆر چاوی کەوە بە شادا بەزی لە زیرن سوژدەی ئەرزی بز لە ڕووی سەرزەمینێ سەری هەڵبڕی ڕکەبی شای گردێ وەک زیارەت کەران چەند جار ماچی کرد دابەزی لە عەسر شان شای ئێران دەستی گردێ بەدەست جیهان پاڵەوانێ فەرمووی بەخێر بێ شێری ژیانی پشت و پەناهی شای کەیکەیانێ شێران بە فیدای گۆپاڵی سەنگین ئێران پێشکەشی قاچ و ئاو زەنگید بە دیداری تۆ ئەمەد بوو بڕوو ناگێ ئەڵێ چاوە حەژ دەراتوە لە خاگێ دەستیان گر بە یەک چوونە بارەگا و بە شەراب نۆشین بەزمی دڵارە بووە
سەردارانێ تەواو گرتیانێ قەرار بەزمی شەرابیانێ نایە ناو کار ڕۆستەم عەرزی کرد بە شای جیهانێ کەمتر غولامم لە ڕووی زی دیوانێ هەتاکو ڕۆستەم لە ڕووی دنیایە و سەری بەردە بەعز پێشان شایە بە ئەمر و فەرمانی شاهنشای کەی هاتن بۆ سپاهان گشت بۆ دەشتی ڕایە لە میسر و بەربەر لە ناماوەرانێ کلیا و سەکسارە تا مازندەرانێ کرمان و کشمیر تا تار و قەجەر هاتن بە تەعجیل پەیدا پیادە و سوار 200,000 کەس جەنگی درێرە جەمبوونێ لە خزمە پادەشایێرە لەولاوە هەم هادن شایە فراسیە بداخل بوو بەرێ بەجەرگی کەوە ئەوێ شاوردی 500,000 کەس بازێ فیر سوارێ گشت قۆڵک بەدەزم بازێ سوارە و بە کەرگەدەنگ بە ڕەزم و قانون قایدای پەشەنگ بازێ سوارە بەسپی چالاک لە هەزار ئیزنیانە بەگم گرمەی کەڕە ناو سپای بێشمار ڕووی ڕۆژی ڕووناک بوو بە شەوی تارم هەڵدرا خێوەدن شای توران دیاردانی لەسەر تەخت کورسی زەرنیگەرم لەگەڵ برزووە بەکەی بۆ خۆشی بە زمیانە گێڕا و بە شەراب نوۆشی بوو بەربوونی تووس و فەرێبرز بەدەستی ڕۆستەم شەوە بەسەرا دنیا بوو ماتەمە گرتیان بەزمی ئەمەی یارانی گوڵهەم هەڵسایە سەر پێ ڕۆستەمی سالار سوژدەی هەرزی بردە لە ڕۆی شاریارم بمێنی بە شاد شای ساحەب هونەر تا فەرێ برز و ئەم تووسی نەوزەڕ لە بەندی خانە نەیان کەم ڕزگار حەرام بێ لە من بادەی خۆشگوەر ئیتر بێ ئەوانە خۆشی بێ حەرام ناگرمە باوەژ ساقی سیمەندەم من لێرە خەریک شەراب نوۆشین بم لە لەنجەی ساقی وەم پێکەنین بێم دوو شازادەی کەی لە بەند بن دووچار زەلیل بن بەدەست تورکی بەدکردارم لە ئەفراسیاب تا پەشنگ و توور قەت نەیادی وە خۆشی بەم دەستورم وتی زەر عەلی ڕەخشم بکەزین بەشکم هەوڵێ دەم ئەم شەو لە کەمین وتی کۆستا من شێری دلاوەرێ تۆش بە دوای تووسە و ببەستە کەمەوەرم وەک مەردانی کار ببەستن کەمەر من بۆ فەرێ برز تۆ بۆ برادەرم بەشکم بە لوتفی بینای بانی سەرێ بندیان لە بەند بێنی نەدەوەرم هەڵسایە سەر پێ نەیان گر قەرەک درەنگ پۆشیان بە باڵاس پابی شەوڕەنگم لە ڕێو بێڕێوە سێ جەنگی سوار هاتن بۆ سپای شای توران دیارم دابەزی لە زینی شێری پڕغەزاب وتی زەر عەلی تۆ بگرە مەرکەبم لەگەڵێن کۆستا من شێرانە دەستور داخل بوون بەتیب سپای شای تورم بە وێنەی دزان بە شەوی تاریک لە بارەگای شادوو بوون نزیگم لە دەردی خێوەد کردیان تەماشا سەیریان کرد برزوو شێرێکی نەخواوم شانی داداوە بە تەختی زەرکار بەهەیەت و ڕەنگ زۆرابی سالارم سامی نەریمان ناکا ڕوبەڕووی مەرقەزای ئاسوار بکە ڕەنجەڕۆیم وەقتی ڕۆستەم دی پەهلەوانی کەی گشت هاتە لەرزین ئازای وەکوونەیم وتی مەگەر خوددا ئەمە بکات چار هیچی فەرمای نییە و لە هەزارم ئێران و توران گژەکە وێران هێشتا نەمدیوە وە پاڵەوانم وەقتێ لە ناکاو شەیتانی پڕشۆڕ چووە کڵیشەی شای بەدەختارم وتی بەهومانە بێنە بەندیان بە ڕق و زنجیر سەر تاپا ئۆریانم لەگەڵ چەند غولام بچی بەجێ بەجێومانە هێنای هەردووکیان بە بەندی گرانم زۆر ڕقیڵسا شای بەدەتوار وتی سەرداران ئێرانی دیار بەذاتی ئەقدەسی یەکتای خوداوەند ڕزگارتان نابێت لە زنجیر و بەند مالوم بەیانی بە خودای زیاندار هەردووکتان زیندووە کێشم بەدارم دووسەدارەتان بۆ بەرپا ئەەکەم سەری هەردووکتان لە تەنجیا ئەەکەم
لدوای سر برین برانبر ایران هردووکتانە کەم ئەم تیرە باران وەکو چاوە حەژەتان کەم بێگیان بەم خوێنە خوێنی ئەو ببێ بەسییان فەرێبرز وتی شای بنەژاد تۆ حەرامزادەی بێڕاو بێ بنیاد حیفەکە بە تۆ بڵێن شایی کەیان ئابڕووی شان بن لە ڕووی جیان تۆ بە زەربی کچ دوشمنیەکەی ناوی خۆت ناوە و بە ئەولادی کەی هەرچی پاڵەوان بوون لە لوندە دنیادا تۆ وادەی کچ بە هەموویاندا بووم مارەی گشتیان سەری ڕۆستەمە بوو وەکو تۆ بێ ئابڕوو لە دنیا کەمە بووم هەر ڕۆژیەکێ ئەیەنیتە کار ئەڵێ ئێرانی گژەکە کوشتارم ئاخری بەدەست ڕۆستەمی داستان زەریری ئەەکەی لە ئەرسەی مەیدانم نەسادەق درا نەکچ شووی کرد هەروە مایتەوە و لەگەڵ سزاودادم منەت نەبێ نەمان کەی بێگیانی هیچی کاول نابێ و بێ ئێمە ئێرانم ناپاڕێنەوە نەمان کەی بێ بەدار ئێمە دوو کەسینی چوونا بەکارم بەڵام بترسا لە ئاخری کارنەوەک ڕۆژێ بێ خۆ ببی دووچارم وتی پەرێ برز بەیانی سەحەر لێت معلومە بێ و چی دێنم بەسارم حەقی گفتوگۆ دێنمە بەرچاو وتی في بيان بن بتاجيل ودابو زنجيريان بكن تا وقت بيان او جاهدو كيان رزوع كان بيجانم قرتيان زنجيري شيراني كن خوار زنجيريان كردن لبندي بسمار روسم امي بيت سرنجي بيانما ولا تاو قهري خوي اخي كشابو وتي كوسا مني اجي قرار هردو كانات بوزن داني تار وتي كوسا موك مردي ميدان اقاداري مكولا درشي زندانم نوکو سپا بزارن خبر تا دریان دینم لبندی اجدارم کوستا هم وستا لدرکی حسار روستم داخل بو وک شیری شکارم شمشیری کشار شیری جنگ بخون دایدنو بچی و کردی سرنگونم پنجا پالوان خوتبون یکسر هموی سر برین بی خوف و خطارم دستی بر زنجیر هر دو کی شکاند رزگاری کردن لبندی گرانم دستو پید دیر هر دو ماتیان کردم بدعا و سنه دنیا گشاد کردم دری هاوردن مردانی دیر تو سیدا بدز کوستا می شیرم در چون دست پا هر چوار ناو دار تالای زر علی نیانگر قرار سوار بون بزین گران دوا و حتن بارگا و بخوشی شاوا بون رزگار بو لغم شایی که خسره و کردی آفرین پالوانی که بون امجا کر رستم نوشی کشراب بچویری شابی شای فراسیاب لولا و بیجن بتازیل و دتاب حاد بو خزم شای فراسیاب و تی پادشام لطوبه عیان امشو که گردیگا تو تناومان هردون دلیری کردوە ڕستێگەوار پەنجا نەفەری کردووە کوشتارم شایە فراسیە بیستی ئەو خەبار وەخت بوو لە داخە ڕەحی چێتە دەرم تەواوی حواڵن لەسەر تا بەخوار حکایەتی کردوە بەزوی سالارم وتی پادشامی مەکێشە غەم بەیانی بە ئەونێ دانای ماحتەرام بحلقة حتار بغمي كمند روستم وزو خسرة وأبياتم بباند بلالي أبدا تفو كوسي جنگ بناوي برزو روستمي تيش جنگ درالة تفلو كرقرمي كرنا سپاي إيراني وامجوابيان دابون شايف راسياب يقس بخاصة وخفتاني المال شيري خلاصة ناردي بو برزو بنيتي خلاد هم پیشکشی کرد چند شار ولاد او شوتا بیان لانا لنتاو کرنا هیچ کسی نخود لازو سپاو كراج بوا ودنيا برونا سوار بن بزين شراني بيباق برزو خفتاني شاينا يسار شوقي داوكو مانجي منوار سوار بو بزين خاصة شهريار ما شاء الله لاسم ما شاء الله لسوار شايا فراسيا بوتي ببرزو الروستم كد بخاك ترازو بادشاهي ايران قشتي تويا وفتحي اسفاني بكامي تويا سوار بو
بازين برزوي نوجواني كردي دعا خواه روي كرد پیراني نشاني روسم چون پیم بلو خطابي ناسم لمن قم نبيبو وتي هر کسي بور سوار بو باوري قولي برين ديار بو یک پیستا باوري زري بريتي كلي ديو سپي لسا سريتي بو نيزي شازگزي گرتو بدست شمشيري سامي بسوات روي مفرم سري گرزكي وك سري قايا وهزار وصد من بوزن شايا هر دار تيريكي بقد يقرم درزي سرنوكي گرزاري سما قوسي كواني شاخي كرقدنگ كماندي خابي لچرمي پولنگ قلقاني سنگريجي لپشتي قوزني پشتي سنگريجي الماسي مادان كمربن باريق ريشد وفاق وبوشي بالعالي استودي تاقب اوار وستم وشيري فرستام هوش بخول بيض شيري يرقام وكود ليران جنجي مزان وجلادي ديوان مازن دران پنجای چند سرکش دلیری شکاند بزور تاج و تخت چند فشایر فاند برزو كبيسي تعريفي روسم تعجبي لو شيري ارقام اسبي تكان داب تعجيل تاب دعا خواي كذلا فراسياب يقنا فشاتر يناي لقل خوي روي كرد ميدان مردي قشم جايم شاتر بانجي كرد اريا ايراني كي توا وكن بزمو قوراني شوب وسيران ورول وميدان ودرنگ امرو آخر روشتانا برزوی شیر اجدر کشای ناری سخد وتیکی خسره و صاحب تاج و بخد هنا ومشهورة برزوی شیر گیر دنیا تلی اکب بروی سیاقیر لسپای ایران هیچ باکم نیا و داوی تاج و تخد کیانی میابو اگر توی نبینی عذاب بیماش کدستی شای فراسیا سال جگه خون بی برقرار بزر بی کمد ند کم گرفتار كوا وراس سمي أولادي زالة والرخش سوارة وصاحب قوفالة شيرة دليرة ميدان فزيرة وصاحب كماندو قرذو شمشيرة بوشي ديارنيا بيت ميدان بنوشي زربد قرذي قرانم قرن لترسي من هيكردو فيرار بيت ميدان بچار ونابچار اگر ناویریش بدا جواب بکا غلامی شای فراسیاب گر پیشی عیبا غلامی بکا و بروابو جیگ ایران چول بکا و اگنا بزادی بینای بی نزیر با گرزو شمشیر با پیکان و تیر باولش کرتان لقل سريارتان كم بفدواتي روزقار قجيران كم ببحري جيحوني بادشا ولش كلا كم سرنقوني جيبي دلاور بيسي قفتو قوها بولا روستم بواوي لاوروبو قفتاري برزوين قشبو كردن بياني فيلتاني وتيمة بدل قراني قرب دا فرسد بناي باني سار ايان بديل برزوي بازرقار عصايا سرفي سوار بو بزيني غرق بو لبولا وزري عاسنين روي كرد ميدان برزوي بازرقار برزو لروسم زوي كردي نزار تام ترنجي بو بزافران لرزاوك قلا بدن باي خزان لسامي برزونا يشرزا ودماري جاني قجات لرزاو زوار فرسي اري برادر بسر قرد بمسالاري سروار امرو لميدان ماركي نبرت بوشي الهرزي ورنق البوزاز وفي زوارا براشيرين من لسامي برزو دلاقرين سياسة صار عمر من تيافر كردوا والشر شير وبور ديوم كردوا لغاري تاريخ جادو قال قد نترساوم لبورو أجار دون وسط هزار توجبو بمسفا قد نترساوم بمرق براو أمرو لم جوانا واترساوم وقتانا من روح وناوم جيان مربو خوياتو تلزا وقد خوم ندي وهو بمحال وترزاو زبانا قري هرشن هولا دم قفتو قو سؤال لقل يا بكام بشو كل سام قل يا ترى وهر وكو زورا بصاحر جورا اقل ميدان شري ام جوانا من فايق نبو بسجارة مانا
چاتری بارەگای سیستان بشتێنێ خێوەت و خەرگاف گەر بسووتێنێ مەیداقی سووری ئەزیانی شانێ پارچە پارچەکردنەی مێنێ نیشانێ هیچ کەسان لەگەڵە بردوو نەکەن جەنگ گەر قارەمان بێسەرەدەن لە سانگێ زرەی خوێناوی مەڕەخشی خوێن بەیاڵێ ببەن بۆ سیستان بیاندەن بەزاڵێ بگری بەسەریا ئەو پیری دەورانێ بدا سەبووری ڕۆسەمی داستانێ زاڵ و ئایلەی خوداپەرستان زوو فیلال ببنگر بۆ هیندستانێ بۆ لای پەرەی بردە شێری پڕێوە ناردێ ئەو جانگیری بکە باخەبار هەتا ئەتوانن بۆ خۆیان هەوڵدەن بسێنن لە تورە حەقی پیلەتەن ئەو زەنگی لێدا جیان پاڵەوان هاتە بەرانبەر برزووی نەوجوان کەدی لە نێزیگی پیلەتەن باڵایی لەرزینی زیاد بوو دوو چەندە نازایی قەراری نەما لە سامی جوان لە هاتنی خۆی زۆر بوو پەشیمان برزووی شێرشکار وتی دلاوەر گەر بۆ شەڕاتووی پێ بنێرە بەر وادەی نەبەرد و تیرەندازیە و وەختی چەکاچەک زۆران بازیە بوو دەربەت چەندەیە بێنە بەکار گفت و گۆت چییە و زوو بێرە گفتار جوابی دایەوە نەوەینی کنامێ وتی ئەی جوان شێر بەچەی بێڕامێ ئەسەر لێ ئەدای شمشێر لە ڕووی هەوری بێباکی لە جەنگ فیل و شێر و بەوێرێ ئەما بەم ڕەنگە ئەی شێری شکار نابێ بجۆشی لە مەیدان بەقار سەرخۆشی کردووی عەشق و جوانی مەیدانی ڕۆستەم بەکە مەزانی بووە ئەجەل تۆی هاورد بەم زیندوو مسکین کردوتە خەیاڵ شەڕی پیلەتانێ بردووتی شێر تۆ ناوت چییە و ئەڵێ ئارەزووی مەسافر نییە بووە ڕۆستەم ترسا بوو لە سامی سالارێ خەریک بوو نابی خۆی نەکایزارێ کەوتەوە بیری ئەحواڵی زۆرا وتی هەر بێڵێم چاکترە و سەوابێ وتی ئەی جوان ڕۆستەمی زاڵێم ساحەب تا قۆڕەق گوز و گۆپاڵێمێ کە بیستی ناوی دلێری نەژەن مەردی ڕۆستەمی تەواو کرد پەسەندێ وتی چەندی تاریمە تام تەنیان کردێ مالوم زیاترە و دلێری نەباردێ لەژێر ئاسمانە نەبووە پاڵەوان نەگەر شەستی کەوت نەخۆنەریمان لە قال و بەلا هەتا قیامەت نەبووە وەک ڕۆستەم بەشان و شەوکات ئافرین لە سام بۆ داسانی زاڵ کە لێیان بووە و ساحەب گۆپاڵ وەسفیان کردبێ هەرچەند شاعیران هەزار یەکێکیان نەکردوە بەیان وتی یا خودا چونکە جوانم هاوڕاز و نەبەردەم پاڵەوانێم نەجاتم بدەی نەبم شەرمەسار زەلیلم نەکەی زاتی بێ زۆردار دەستیاندایە تیر دوو شێری زۆردار مشتیان دەیە گرت بە قەتی کوشتار یەکی سێسە تیر گرتیانێ یەکێتر تیرکەش خاڵی بوو نەبوو کاریگەر هەردوو دەستیاندا بە مستوی سنانەدایان بە یەککەدا وەکی پێک و سندان هەر یەکی دووسەد زەربەیاندا لە یەگی سەدای چەکاچەگە چوو بۆ پەلاگ لە زەربی ناڵی ئەسپانی چالاگ هەوا تاریک بوو لە گەرد و لە خاگ لە گرمەی هەوا گەرم بوو جەوشەن ئارەق وەک بارانە ڕۆی لە بەدان لە تا تۆز و گەرد لە تین و گەرما و دەستی دلێران حەرەکەی نەمابووە هەردوو لە ئەسپیاندا بەزین لە زین کردیان ئیسراحەت لە مەیدانی قین لە دوای سەعاتێ وەک شێری شکار دیسانی خرۆشان هەردوو پڕ لە قار گرتیان کەمەربەندە هەردوو بەداوان یەکتریان کێشە لە عەرسەی مەیدان هەردوو زنجیری کەمەر بوو پارە بوون دەستیاندایە شیری قەردەی قەدارە بووە ئەمەدایان کێشا شمشێر بە ئەسپار گشت بوو بە ڕێزە و شمشێری شەشپار آخری شمشێریان شکالە قەزە بوو دەستیاندایە گورزی بێخۆف و لەرزە بوو بە چەکاچەک گورزی گاو سەر ترەقەی ترۆقی قەڵغان و ئەسپەر لە گرمەی هاژەی گورزی گاو سەر شانی قەراری نەبوو چەرخی کاکەشانی لە گرمەی گۆپاڵ لە شەوقی قەڵغان هاتبووە لە زێنی خۆر لە ئاسمان یەکی نەوەد گورزدایان لە یەکتر هیچ حاصڵ نەبوو غەیری دەردی سەر ئاخری ڕۆستەم وتی ئەی دلێری تەکبیری ئەکەم ئەی دڕندە شێر ئەگەرە توانی دلێری خونخوار هەر یەکی سێ زەرب گورزی گرانبار بدەین لە قەڵغان کڵاو خودی سەر بزانین کێمە نەبین دەربەدار وتی ئەی دلێر زیاندی دەکار
راضين بأمر چی بکەی گفتار وتی بسم الله لێ بدە گورز بزانم چۆنە و بازوی البرزێ پیلەتەن وتی شێری ئەنجومەن ئەمن پێشدەستیم داوە بە دشمێن زەربەی دەستی خۆ بنوێنە جارێتان زەربەی تۆم بۆ مەلوم ببێ مقابل بەخۆی گورز لێ بدەمنە وەک لە زەربە زوڵمن لێ بکەم کە بیستی گفتار برزوی سەرێ ئەفراز ڕەش بوو لە داخە باری کرد گوشاد هەڵتایە سەر پێ لەسەر ئاوزەنگی خستی بە پشتا گۆپاڵی سەنگی بووە گوزی هەڵسوڕاند بە دەوری سەراور ڕۆستەم فەنان بوو لە ژێرەسپەرا بووە دای بە قەلغان بوو بە تاوق گورزی دلاوەر خەتای کرد لە فاغێ کەوتە سەر شانی پیلەتەن گۆپاڵ شکایەسقانی شانی وەک خڕخاڵ کێشەیاخی سەرد ڕۆستەم لە دەرونی لە ئێشی باڵای بوو بەنوونێ یەکجار سەرسان بوو موشێری بێهامتا دەستی بر بۆ گورزی نەیبوو توانە بووە غیرەتی ئاوردینەوەی سامسووار وتی نەک برزوو بزانێ بەکار بەو دەستی تری ڕای کێشاشم شێر ئەیکرد کارزار لەگەڵ ئەو دلێر هەتا ئێوارە بەخۆی گرت قەرار بارنەوە ئێبێ لە ڕووی گیرودار وەقتی ڕۆژاوە برزوی شێر شکار دەستی دایە گورز خرۆشە بەقار ڕووی کردە ڕۆستەم وتی ئەی سالار من سێ گورزی خۆم گژەکەم بەکار چاوەڕێ بووم تۆ گورز بکەیتە کار بۆیە ئەو دوانە مێشتەوە سالار پیلەتەن وتی جوانی شێر مرد نەماوە وەقتی عەرسەگای نەبارد نەمزانی وەها لە مەیدانی کار لە مەیدانی نەبی پایەدار بە ئەو دوو گورزە بمێنێ سالار وەقتی بەیانی و بیان کە بەکار منی سێ گورزم هەیە لەسەر تۆ بوو نۆرەک گورزی منی ماوە لە لای تۆ بووە لە دوای گورزەکانی کەمەند بازیە کەمەندی ژنەی کرد زۆران بازیە بووە لە ڕووی مەیدانە بە زۆری زۆرانێ گیانە لە پێچم بەبەندی گرانێ ئێستا لەبەر ساعتا قەت نەماوە و خۆمان و وەڵا خۆشمان نەماوە بووە برزوی شێرەژەر وتی پیلەتەنی هیچ کەس نەیدیوە و لە ڕووی ئەنجومانێ کەس کە دوشمنی وازەلیل بکە هەتا بەیانی و مۆڵەتی بداوە بەڵام کەمادام تۆ تەکریفەکەیت مۆڵەت نەدەمتانم لێ ئەدایە من تۆ بەخشمم جارە بەخوام بەڵام بەیانی زوو بێتەوە دوابووم گەڕایە دواوە بەرزوی شێر شکار هاتن بە پیرین سپا و شاریە دابەزی لە زینێ چووە بارەگا هەموو ئەمیران کردیانێ مەرحەبا بووم سوژدە هەرزی بەزێن لە ڕووی شاریار چووە سەر کورسی و پۆڵای ئاڵتونکارم پرسی لە برزوون شای توران دیار چی کرد لە ڕۆستەم لە مەیدانی کارم برزوو عەرزی کرد بە شای سامگین پێشکەشی تۆ بێ پێم بێت چین تا تاماچین لە وەقتی ئادەم تا ئاخر زمانی کەسوە هاوتای ڕۆستەم ناکە لە مەیدانم نەیدیوە بە چاو نەدیدەی ڕۆزگار سوارێ وەک ڕۆستەم دلێر و سالارم لەولاوە ڕۆستەم چوو بۆ بارەگا بوو هاتن بە پیری تەواوی سوپا بوو دابەزی لە زینە چووە بارەگا و ڕەنگەڵ بچوورکە وەکو پەڕێکا بووم وتی شەهریار بمێنی بە شاد عمری دشمن گر ببێ بەرباد سێسەد ساڵ عمرم تێپڕۆیوە لە دنیا چەندەم کردووە ئەو شەڕێکی نەخوابوو چەندێ نەڕەدێوم داوە بە ڕووی خاگێ یەکێوەگەی هەلهاگ سەر ساڵی ناپاگێ بە زەربی شمشێر هەشتا مانی خەسام کوشتم چەند ئەیفرید جادووی ناتەمام بە غەیری زۆرا بپرزەندیش نەشاد هیچ کەس لەگەڵ منی قەت نەبووە زیاد ئەم لە قارەمانی دلاوەرترە و زۆری لە زۆرە ئەبجەنگی زیاترە ئێران و تورانە تا مەغریب دێشار مالومەم جوانە و ئەیکا یەختەسار ئیمڕۆ بەسەد فێڵ وەک جادوو گەرگەران ڕزگار بووم لە دەست جوانی بێ ئامان فەرەی بردی شێرە نییە لە حەزووی تالیمی بکەم مالوم و دەستورم بچێتە مەیدانێ بەزەرگەرزاوە بووم تەربیای بداوە و جوانی سادە بووم
بشكم خداوند بنايباني سار بخشي بيمان نسرة زفار وتي زوارا جاني كردوابو زريو درعو بوري لجا كردوابو سريان كرد اسقان شاني شكاوا ودستي جناقري وقوين ماوابو شاهو اميران قجاتنا قريان بحالي روسم جيان بالوان وتي زوارا حصب تاجيل بارك وتي زوارا حصب تاجيل بارك يا بكو بين ليكتيل بمخلا سريم برم بزابل بزانم شونا وتضيري أزال بيسيان قفتاري رسم قشياران بانجان لبرز بو قشات نقريان وتيان نقبتي شايك يانا وفرقشتي بختي نوي داستانا تواويراني پادشاو سپاه قریان گرتوا دایان بسردابو واویلا برزبو لبارگای شابو وکو روژای سیاو حش کلابو توی ساده دور لا سپاهو 100,000 نفر جنگی چی نخواهو همو شرنجیز مزانیرم فروایا نیا و لبوری بیانم سپاو شهریار لو مجدو خبار وكو مجدو بون روحيانا تبار وتي بقاصد رسم سالار بشور دوا وويز مقر قرار بلا فري برز بتاو بسوار بقاتا خزم قصر وسالار قرقر دوا وقاصد دستو برز بولاي فري برز خبري هاويز فري برد شعر سوار بو بزين أسفي تكان دا بوري سامجين آت الروح حضور دا بزيل زين سجاي بدين للروح شاي سامجين سيري كد روسم رنجي زرد بوا وسرطا پاي باجياني پرلا درد بوا دا سوپي روسم نايا سرچاوي وتي بوچي وآل بسوركاوي بلا كام جوانا وكامين بلايا روسم بدستي ومفتلايا كان پالوانا توي كردو عاجز كيشاني توي شكاند وبقرز وتي اي فرزن رشيد سادار كوتو مداوين هنجي خنخوار ميدان دي وغالون بيلتو چندش شو چند شاو سواران لروی خانه زینی کشتو ما بتیغ لمیدانی قینیم ایران و توران بتنا سوار بزور شمشیر کردم یختصارم لما زندران او ارجنگ و سنجا سریان مالکن بزوری پنجاوم نفیل و نبور ندیو نجادو نمدی و بچاو یکی وک برزو برنگ و یادن علای زورابان جوان و سرکش و پرخش متابا بیانی سحر خود بکا تیار بپوشا بخود اصفابی پیکار هر توی امیدم اشیر سنجی ولاتی ایران بکا روس پیو حیف یک ترکی بی اصل و نجاد سستان و ایران گر بکا بدا بباد کلی دیو سپی بنیر سرسر بوری بیانیش بپوشا بباد گردگا وسر كمان وكمان شمشير وقلغان نيزيد الفصند بفوش التوا وصفابي جنگ مسوار ببزين الرقش يقول رنقم بيخوف وانديش بسوسو آماده وبشور ميدان بزر قرزاده رنگ ورخصار بقر بنيقاب هرشي لي پرسي وبي بدا الجواب هرشي قفتو قواب وبو لميدان لقلب الزوا وميكر بيان قشي كرد جواب وجواب سوال درکی پینک بردوی پر کمال بشکم کرم دار یاری بیل سر بگری بکمن بردوی شیرش دارم فری برز گفتار باشی گرت جویبو و تیف دار بمیش غم نبیبو انشالله با عون دانای کردگار اینم بدیل بردوی شیر شکارم طول بر برزو هجم بدل تنگ اگر پری برز نچیت جیر سانگیم هر شو عجل پیم بدا آمان سحر بتوفیق یک تایلا مکانیم با گرز و شمشیر لمیدانی چینی ناری گمکم لسر روی زمینیم او شو رحبو نتا بیانی که روش بو و با دنیای فانی بو
سوار بوون بەزینێ دوو سپا و سەنگی دایان لە تەپڵ و کەڕەنای زەنگی بەزوی شێرەش دەرە سوار بوو بەزینێ ڕووی کردە مەیدانە قارەمانی قینێ فەرەی برزی شێر سوار بوو بە ڕەخێژ ڕەخشی ڕەخشانی گیر کلکی کردرە خێژ ڕووی کردە مەیدان برزوی شێر شکار برزوو بانگی کرد ئەرێنی قابدار سوێند پێ ئەخۆم بەزاتی ئەکبەر ئەو شێرەی دوێنێ وچی هاتووە بەسەر با لە لاو هەی بە باڵاو هەیئەت بە ڕەنگ و نیقاب تۆنی ساحەبی ئەم ڕەخش و ئەسباب بە مەکر و جادووی مەهێنە بەکار توخوا مردووە و یان کردی پیرەر وتی پاڵەوان من ئەو دلێرم ڕۆستەمی دەستان مەیدان پەزێرم لە زەربی دوێنێ هۆش نەماوە و نامناسیتەوە و ئەڵێ چی ناوە بووم وتی نیقاب بۆچی پۆشیوە و بە مەکر و حیلە خۆت گۆڕیوە بووم وتی مطلبم واکە ئیجاب لێت معلومە بێ مەردی پرشتاب وتی مطلب چییە پێم بڵێ و لە نیقابی تۆ دڵم تێگەچێ بووم وتی ئەمڕۆ گورزێ پێت معلومە کابووم بڵێ بە گورزم جواب بدابووم ئەمن ڕۆستەمم نەوەی سامسوار وەکو منی ئەو لە ڕێی ڕۆزگار عیش و نەشادم شەڕی مەیدانە و شەراب نۆشینم خوێنی شێرانە جەرگەگای لەشکری شایە فراسیابن لە ئاگریشم شێر من بوو بە کەبابم بەزوی شێرەش دەرێ وتی پاڵەوانێ دوێنێ چیمان ود لە عەرسەی مەیدان هەرچی کرابوو لەگەڵ ڕۆستەما و هەمووی بەیان کردێتەوە و ماجەرا بووە وتی هەر کەس بێت من باکم نییە و ئەندێشەی کوشتنی لاکیم نییە فەرەی برز گوتی دوێنێ یەک گۆپاڵ تۆ داوتە لە من بە زۆری چنگاڵ ئەمڕۆ نۆرەمە و لێ دەدەم گورزم بزانە چۆنەوە بازوی ئەلبرزم وتی ئەی دلێرێ خەسەی دڵە فگار ئەمڕۆ نۆرەتەوە گورز بکە کار فەرەی برز گرتی گوردی گاو سەر هەڵسایە سەر پێ لە ئەو زەنگی زاڕ سەرخانی بەسەرێ پر لە خشم و قار پرژنگی ئەدا وەک هەوری بەهار بە قەهر و هەیئەت دای بە ئەسپەرا بوو ڕوخساری برزوو بوو بە کارەبا بوو چەند پرشەی ئاگر بەرز بوو لە قەڵغاوان برزوو لە دەروون وتیە لامان ئەسپی چووە خاگە تاشل کەیڕانی ڕۆ وەقت بوو برزوو ئەمری بێفانی بوو چاوی تاریکی کێشا بەسەردا لە ئەمری دنیا دوو دەستی بەرزا بوو شێری منداڵی شیری منداڵی مەزەی دایە دەم پێچیدا بەخۆی وەک ماری ئەرقام لە شەقەی قەڵغان گوردی گاو سەرێ وتیان ڕووی دنیا بوو ژێرە و زەبار وەکو خەیاتە دووکەڵ لە دەروون هاتە دەرەوە وەچوو بۆ گەردوون خوێن لە هەردوو گوێ و لوتی تدر هاواریە کرد وەکو کۆتر تعجبی کرد بردوی شێرشکار لە زۆر و قووەت شێری نیقابدار خرۆشا برزوو وەکو ئەژدها تەکانی دایە وەسفی خاسەی شاوە لە خاگاتە دەرێ وتی دلاوەرە گورزێ کرد لێ دەم تا ڕۆژی مەحشەر لەبیرم نەچێ هەر بێ لە یادم ئەم جارە خودا کردی ئیمدادم نۆرەمە حەقی خۆم بدە دەستم من لە تاو زەربی گوردی تۆ مەستم دەستی دایە گورزی خرۆشە بەقین هەڵسایە سەر پێ لە سەرخانی زین چووە ژێر قەڵغانی فەرەی بردیاڵ خۆی سپاس بە زاد دانای زولجەلال برزوی شێرەش دەرن لەسەر ئاو زەنگی هەڵیە سوڕان گۆپاڵی سەنگی بوو خۆی کێشایە دوا بەنارە لێدان گوڵ ڕەنگ سەرسمیدا لە ڕووی مەیدان ئاو زەنگی لێدان کە هەڵسێتەوە و پەلامار بدا و تاو بداتەوە قاچی ئەسپی چوو بە کونی مشکا و خۆی وەسپ و سوار کەوتن لە سەحرا بوو لە قووەتی خۆی لە زۆری بای گورز کەوتە ڕووی زەمین دلێری ئەلبرز فەرەی بردی شێر وەک شێری قڕینی کەمەنی هەڵگرد بە قار و بەقین حەو حەڵقەی کەمەنەوەی توخمی سام کردی حواڵەی بردوینی کناوام تەکانی پێدا شێرێکی نەخوا بوو خستی لەسەر ئەرز دلێری هێجا بوو لە ژێرەتا لە زینی هاتە خوار دلێری نەژەن سەرتاپای بەستی بە حەڵقەی کەمەن ڕاکێشایە بە زۆر خستیە
غستی سەرنگونی بیبا بۆ خزمە شێری جەنگ بەخۆن شایە فراسیا بوو هایدی بە چاو فرۆشا بە جۆش وەک لاپاوی ئاوە باجی کرد هەمانی بەتاو بوو سوار ناردی بۆ ئیمداد لەگەڵ 30,000 خۆشی ئەمێ پۆشی خۆشی ئەمە پۆشی ئەسپابی جەنگی سوار بوو بەزین شای فەڕەنگی بوو بەیداخی ڕەشی هەڵدا لەسەر شان شمشێری کێشا و بەنارە لێ غەڕان وتی ئەی پیران سوار بن بەزین تەواو سەرداران تورکان و ماچین فەرای بەرزی شومێ زۆڵی نابەکار ڕۆژی ڕووناکی کرد بە شەوێتار بگەن بە ئیمداد بردووی شێرەشدار نەیەڵن بی باوە فەرای بەرزی زار ئەگەر دەریکە لە مەیدانی قینی گشت ئەبێ بە پەند تورانی زەمین سواربوون بە سوپا وەک بەحری عومان هەموو هجومیان کرد بۆ سەر مەیدان لەولاوە خەسرە و سوار بوو بە فیل تەپڵ لێ درابوو بەزار و زیل هەموو سەرداران شان شاعێران سوار بوون بەزین جەنگی درێران تووس و فەرەی برز گۆدەرزێکی شواد ڕۆهام و بەهرام گورگی نیمیداد بە ئەمر و فەرمان شای کەی خەسرا بوو هاتن بۆ ئیمداد فەرەی برزی کەبوو ڕۆستەم لە خێوە دەهاتە بەر دەرگا وتی زەوارە و درێری هێجاوە سوپای دابلی جەنگی سواران مەردانی مەیدان خەنجەر گوزاران هەموو سوار بن هیچ مەکەنێ مەدار بچن بۆ ئیمداد فەرزەندی سالار زەوارە لەگەڵ سپای دەنگێن دلێر هاتن بۆ ئیمداد فەرەی برزین شێر دیان فەرەی برزە شێری و نەرمەند برزووی وەکو کیە و پێچاوە بەبەند هومانە وێیسا لەگەڵ لەگەڵ 30,000 فەرەی برز شێر بەتەنا سوار دەمی شەڕەکە بەوری سینە چاک دەمی ئەم برزووە کێشێ لە خاگ زەوارە کە دی ڕەش بوو لە داخا و خۆی خستە بەینی تورانی سوپا بوو دانی بە یەک کاتی بتیب ئەو سوپا بوو هەتا گەیشتا شێری بێپەروا بوو سێری کردن دلێرن وا لە جۆش و جەنگ گرتوویە بەدەست سەری پاڵەهاوەنگم وتی فدا بمێ گر شەسپی ثانی بوو بەرز کردن بەیداغ هەموو ئێرانی بوو بدە بەدەستم زنجیری جوان ئەیبەم بۆ خزمە گیان پاڵەوان تۆ بتۆ بۆ شەڕ هەمانی پرفان ئینشەڵڵا خۆی و سوپایکەی بەپان هیچ نەیکردن درەنگ فەرەی برزی شێر برزووی دا بەدەست زەوارەی دلێر وتی ئەی مامە زینار سەد زینار هیچ نەدەن ئازیەت پاڵەوانی کار زەوارە هێنای برزووی ناودار ئەی کێشا بە زۆر لە ڕووی سنگ و خار شایە فراسیا بوو هایدی بە چاوی کێشای بەسەردا بە چاوی پڕابوو ڕووی کردە پیران وتی ئەی سالار هەموو بڕۆن هەموو بوون بە پەند تورانی دیار هیچ ناموس نییە و بۆ مەردانی کار وها زەلیل بەرزوی ناودار وها ڕاکێشن ئێرانی بەدێ بەخێد بە زۆری قەمچی و هەمیشە لاقی سەخێد یەک تەنها سوار لە مەیدانی جەنگ دەرپێی تورانی داکەن بێدرەنگ تاویدا بە ئەسب شای توران زەمین ڕووی کردە مەیدان بەوری سامگین ها بۆ زەوارە شای تازێ شای داغ لە دڵێم زەوارە زانی ترسی چووە دڵم وتی من تەنها هەمە حەبسێ بەدەست چۆن بکەم عیلاج پادشای سەرمەزم ئەربێت و برزوو بسێنێتەوە و تا قیامەت قەنابڕێتەوە بووم هەتا بمێنم لە دنیای فانی ئەبم بەتانەی هەموو ئێرانی بووم یان ئەمڕۆ ئەمری خۆمەکەم فانی یان بەدناو ئەبم لە ناو ئێرانی بووم لە ناکاو بێژن وەک شێری ژیانی لەگەڵ 300 سوار لە گۆدەرزیان فەیدا بوون هاتن بە تاجیل و تاب هاتنە بەرانبەر شایە فراسیە وتی ئەی گومڕای بێ عەقڵ و بێدین ئەشوبی دنیا فیتنەی ڕووی زەمین تۆ لە تایەفە و نەسڵی زوحاکی نەوەی مار بەشان پیس و ناپاکی بوو ساڵی چەند کە ڕەد شومی بەدنەژاد ئێران و توران گژە دەی بەباد لە ناپاکی خۆت بەدخۆی بەد سەرشت
چەند جوان بەنا حەق تۆ ئەدەی بەکۆژ زەوارە کەدی یەک جار بوو دڵشاد وتی ئەی بێژن گیوی سەرازاد وەربگرە لە من سەری پاڵە هەنگ منێتین و بەخوێن ئەولادی پەشەنگ بێژن بە توندی وەکو شێری سەرمەست حەڵقەی زنجیری پێچایە ڕوویدازێ هێنای بە تاجیلی هیچ نەیگردی قەرار بردی بۆ خزمەت ڕۆستەمی سالار ئەنجا زەوارە بە تند و شێتاب هاتە مەیدانی شایە فراسیاب تاویاندا بە یەکێ لەگەڵ شای توران دایان بە یەکە وەگاگر لە گیان لەولاوە هومان لەگەڵ پەرەی برز دایان بە یەکە بە گۆپاڵ و گورێز ئێران و توران داخل بوون بامێ هەوا تاریک بوو لە تاو تۆز و تامێ 200 هزار جەنگی سواران دایان بە یەکە وەک باو و باران لە گرمە و ناڵەی سوپای سامگین هاتە بۆ جەنبەش ئاسمان و زەمین ورزین لە فەرقی ئینسانە بۆ غەرق ئەینوان وەکێ تازێ پاشەهانی شەرێغ لاژەی نەفەز ئەسپانی تازی بوو کسپەی خنجێران هەم نێزەبازی بوو لە شێڕێ درێکە هەڵەدڕا لە زرمەی سەرانەکە و لە سەحرام لە زێڕێ ناڵە ئەسپانی چالاک مێشکی کەلەی سارە ڕایە سەرخاگ هەر حەڵقەی زرێ درایە سنین لەگەڵ دەستۆ سارە کەوتە زەمین لاشەی ئەسپۆن سوارە فیل و کەرگەدەن کەوتەبوون بێ ڕۆح وەکو خار و سەنگێ قەڵغان وەک پاپۆر ڕەخولایەوە و چەند نەسب بێ سوارە سوڕایەوە و چەند نەسپی تازی بێلێغا و زین حیلان بێکەز لە مەیدانی قینێ ئەو ڕۆژە تا شەو ئەو شەوە تا بەیانێ ئەو ڕۆژە تا ئێوارە دوو سپای گرانێ کوشتاریان نەکردی ئێران و توران سەعات بە سەعات زیادە بوون ڕقیان ڕۆستەم لە خێوەدا ئەگریا بەزارن بۆ فەرەی برز و زەوارەی نامدار ئەیوە دەیا یاران هۆشم نەماوە و هیچیان لە مەیدان نایەنە دواوە چونکی زەوارە لە مەیدانی قینی نابێ مقابل شای توران زەمین وتی بەبێژنێ بە تاجیل و دەو بچۆ خزمەت شایی کەی قەسرەوە بچۆ عەرزیکە هیچ نەکا درەنگێ تەپڵی ئاسایش لێ بدەنێ بۆ جەنگێ بێژن سوار بۆ هیچ نەیگردێ قەرار هاتە خزمەتی شاهنشای سالار سوار بوو بە زینش بێژنێ بە داوانێ بچێ بۆ خزمەت پادشایەران سەیری کرد سپای شای توران دیار تیرتی قەریکن گژەکەن فیدارێ نەچوو بۆ خزمەت شای کەی قەسرە و ڕووی کردە مەیدان بە تازیل و دە و لای زەوارە هیچ نەیگردێ قەرار سەیری کردن لەگەڵ شای توران دیار وا لە چەکاچەک حەربەی پڕشتاب بانگی کرد لە دوور وتی ئەفراسیاب سپاد هیچ نەما گشت کردیان فیرار تۆ چۆن بەتەنابی ڕستگار سەیری سپای کردن شای توران زەمین هیچ کەس نەماوە و لە مەیدانی قینێ گەڕایە دواوە و با خەڵکێشانێ ئەوێش کەوتە دوای سپای پەرێشانێ زەوارە و بێژن بەروانی دلی بەورانی دلێرێ دۆزیانەوە و فەرەی بردی شێرێ بە کەیف و خۆشی هەرچێنە و جوانێ هاتن بۆ خزمەت گیان پاڵەوانێ باقی دلێران سەرنگ و سالار دەستیان هەڵگرت هەموو لە کوشتارێ دانیش لەسەر تەخت شای وەڵامە قامە وتی بانگیان کەن ئەولادانی سامێ ڕۆستەمی سالار لەگەڵ فەرەی برز زەوارەی دلێر ساحەب دەست و گورز بزوو بێنن بێن بۆ بارەگاو و شەراب بنۆشین بەزم کەین بەرپام ڕۆستەم کە بیستی گفتەی شەهریار برزووی فەرەی برز زەوارەی سالار هاتن بۆ خزمەت شای وەڵانگین ڕۆستەم بە ئەدەب ماشی کرد زەمینێ زەوارە لەگەڵە فەرەی برزی کە وەستان بە ئەدەب لە ڕووی کەی قەسرەوم تەواوی ئەحواڵ داوا و شەڕ و جەنگی ئەرزیان کردە لای شای ساحەب ڕەنگێ کردی ئافەرین شاهنشای کەیانی ڕووی کردە برز و وتی پاڵەوانێ تەواو ترس و خۆف بمەهێڵە لە دڵ لە حەزوری شا خۆمەکە خەجەڵێم لە تایەفەی کێ من نەژاد باوکەی کێ بوو ئەو ئەم چیە ناوەدەم دۆزی تۆ چیە و لەگەڵ توران هاتیت بۆ شەڕی شێرانی ئێران
تۆکر کوژاوە بەکێت خوێناوخۆ پادشای ئێران چی کردووە لە تۆ بردوو هاتە جواب بە عەقڵ و ئەدەب وتی پادشام شای ساحەبێ نەسەبێ هیچ دۆستیم نییە و لەگەڵ شای توران نەکی ئەشم لەگەڵ شای ئێرانم لە ژەنگای زەمین یەک تەنان نەفەر فەلاحزادە بووم لە سەحرا و لەبەرم دایمە خەریکی زەرعارکردن بووم فەقیر و بێکەس دایم مەسکین بووم ڕۆژێ لە گۆشەی ناوزەرعاتی خۆم خەریک بووم لەگەڵیش و کاری خۆم وەختێکم زانی شای ئەفراسیاب لەگەڵ سپایەوە بێ حەد و حیسابێ هاتنە ئەو سەحرا گرتیان قەرار منی چاو پێکەوت شای توران دیارێ نردی بەدوەما چوومە خزمەتی سەرسام بوو لە سام وەختێ منی دیم سپا و گەنج و ماڵی کچ لەگەڵ گەوار پێشکەشی کردم شای بڵند دەختەرێم دڵنەوایی کردمێ بەوری زنی بە زۆری دینار بە زاوای خۆی کردمی پایەدارم کردمی پێش ڕەو لەگەڵ 30,000 نردمی بۆ شەڕی شای ئێران دیارم ئەوە بە تەقدیری کارسازی کاران دووچار بووم بە دەست شێرانی ئێرانم شای کەیقەسرەوە کردی تەماشا بە هەیەت و سام لە ڕۆستەمەکان زۆر ڕقی هەڵسا خەسرەوی سالار فەرمووی بە جەلادیش مەگرە قەرارم سەری جیاکە لە مڵکی بەدەن سژدەی شای برد ناگاپی لە تەنم وتی پادشام لە توران دیار لە ئەوەڵ دنیا تا آخری کارم یەکێوە کە برزوو بەوری سینە ساف قەد پەیدا نابێ و لە قاڤە تا قاڤە ئەمن دەموا لە لای شای کەیکەیان ببەخشی بە من برزووی نەوجوان قەدری ڕائەگرم هەروەکوم فرزەن ئەم شەو فەرێ برزبی با بۆ دەربەندێ هەفتی کەم هەتا مالومە بێکار دۆست و دوشمنی لێمە بێزارم حەبی ئەم جوانە وا چۆتە دڵم هەروەکو زۆرە ببووە بە کەومڵم بەشکم بە خزمەت قەدر ڕاگرتن تەواو نسی نەسەبی مالوم بێ لە منێم شاوت سالار هەموو من بە تۆ بەرقەرار تەخت و تاجی منم هەرچەندێکە برزوو زۆر گوناهبارە و دلێری پایتەخت توران دیارەوەم وا بەخشیم بە تۆ گشتن تەقسیراتی سەر نەبڕینم هەم کرد خەڵاتیم تام تەنێ دیسان سوژدە شایکەی بردی وەستا وەک شاخی نەیم بانگی کرد پێش شێری فەرەفەرێ برز وتی ئەی دلێ ئێستا هەفتەیەک و گورزم برزوو ببەستە بەبەندی گران لەگەڵ 1000 سوار ببەن بۆ سیستانم لە دەربەندی ئەرک بکا زنجیری دەخیل لە برزوو قەت غافڵ نەبیم بیبەرە حوجرەی لاجی وەردی کار هەتا توانێ بیکە دڵداریم کۆت و فەراقی بنی بەر چوار پەلی تەعام و شەرابێکی لێ نەبریم گوڵندام کەنیز کەمانچە لێ دەربەخشیم بە برز و نازاری دولبەرم ڕۆژتایەوارە لەبەر دەستیا بێ و یاری بۆ بکە دڵتەنگ نەبێم شەوتا بە وەختی خەو کەمانچە لێدا بەزم و گۆرانی و ئاشی بۆ بکەم هەتا بەیانی هەڵەستێ لە خەوگیانی بشێ لێ مەحبوبەی پڕتەو دایم یاری کنه بە شەراب نۆشین بەلەنجە و بە نازم بە پێکەنیم ئەتاکۆ خۆم دێم بزانم چییە و من لە تا بەرزۆشم پێ نییە ئەمە دەخیلە لای نەبی غافڵێ گەربێت و بەربێ و ئیژە بێ مەشکۆڵ سوار بوو بەزینی فەرەی برزی شێر لەگەڵ 1000 مەردانی دلێر بەزوو دەست بەستە هاوردیانێ بەدیل چوونە سیستان بەتا و تاجیل بەبری ڕۆستەم پاڵەوانی کار لە دەربەندی ئەرک کردیانێ گرفتار کە بەرزویان بردێ بۆ مڵکی ئێران شای ئەفراسیا بخۆی لەگەڵ پیران لە نیوە شەودا فیرار بوون لەشکر ڕووی گورێزیان کرد لە ڕێ چوونە دەر کە ڕۆژ بووەوە و شێرانی ئێران خەبەر بوون لە خەو بەخۆش و سەیران دیان کەلدایان لە تەپڵ و کۆچی بەشارەت خێوەتی شای تور بردیان بەغارەت گەنج و ماڵ و زەڕی کەنیز و غولام بردیان بەسیر بەشادی کرد شاكل تمام شاي كي خسرو شان شاي إيران وتي بروستم شاي نرشيران
بچن بۆ پایتەخت تا وەقتی بەهار بەکەی بخۆشی گژ بگرین قەرار هەتا شانی تۆ چاک نەبێتەوە و نابێ بۆ زابل تۆ بڕۆیتەوە سوپای هێرانی سوار بوون بەزین شاو درێران ڕۆستەمی سەنگینێ قۆناغ بە قۆناغ هاتن بەڕێدا بەکەی بخۆشی تا پایتەختیشان گرتیان قەرار بە عەیش و نەشاد لەگەڵ ساقی و مەیبادەی پڕ بساد خەبەرزانینی دایکی برزوو و چوونی بە دوای برزووە وەختێ فیرار بوون شای فرانسیە عاجز و غەمبار بە جەرگی کەباب دووبارە خۆی و هەموو سەرهەنگان قەراریان نەبوو تا موڵکی شەنگان هاتنە لای زەرعاد بردووی سپادار ئەیدا بەسەر دیا بەدیدەی خوێنار سەرسام و بێهۆش دابەزی لە زین هاواری کرد بە جەرگی حەزین سپا پەرێشان هەموو بەدڵتەنگ کەوتن لە سەحرا وەکو خار و سەنگ شێرۆی نازدار کە بیستی خەبەر بانگی دێبەرز بوو خوڕی دا بەسەر پێچایە مەچەک دەستەی زوڵپانی بەنینۆ کڕنیر سەرگۆنەی جوانی پرچی ڕەشماری گشت بری بە تێغ زوڵپانی لولی دەراورد دەبێغ خاڵی بێباش کردی لە سەحنی گوڵزار وەک تاوزەر چون لە دارولقەرار سەرتاپای باڵای نیشت لە خوێن و خاگی ئەیدا بەسەردا بەدڵی غەمناگی بەشین و گریان وەوەدای ڕازاری هەر بۆ لای پادشا و سپای تیراری بوو بە گریانەوە سەڵی سایەدار وتی ئەی بەدبەخت شای تووران دیار ڕاستم پێ بڵێ بەرزوو چی دێ هات بۆچی دیار نییە و شێری پرسیفاد شومی شەڕەنگێز فرمەکر و ئەفسون ئەویش وەک زۆراب کردە سەر نەگۆن ئیتر من چی بکەم لە دوای فرزەندم نەمامی خۆش لە بێغەڵکەندم بێمێرد و ئەولاد زەعیفە و بێکەز کەسم نەماوە و غەیری فریاد ڕازم ئەمەی خودای شەدید العقاب کزای جەرگی من بلکە بە کەباب تۆش بۆ ئەولاد لە پارچە بێ جەرگ ڕەنگین بێ لە خوێن سەر تا پای مەرگێت جوابی دایەوە و پادەشای غەمگین وتی ئەی شەهرۆ مەبەلەوە حەزین قەسەم بە خودا بردوو زیندووە و نەمردووە ئەمە ئەگیری بەند بووە پەرەی بردی شومن لە مەیدانی کار بە مەکر و ئەفسوونی کردی گرفتار تۆ عاجز مەبە دڵێ گران جاسووزە نێرم بۆ من بە مەخفی بۆ ئێرانم گەر بدا فرسەد بینای بانی سەر برزوو سەلامە بۆ دێنمەدارم ڕاستە کە برزوو ئەولادی تۆیە و پارچەی جەرگتە و غەم خۆری تۆیە ئەمە پشتی من بۆ ئەو شکاوە و خۆشی و ڕەحەتی ماڵای زوخاوە زینەتی مەزیز بارەگای من بوو نەسرەتی چاوی دۆست و دوشمن بوو پشت و پەنایی توران زەمین بوو چابک سوار و ساحەب نگین بوو شێری وەک برزوو لەکوێ پەیداکەم بنیشین لە قوڕ خۆم و سپاکەم شێرا کە بیستی ئیمان و خاتر تەنگم هاتەوە بۆ ماڵ بێ سەبر و بێدەنگم هەڵی گرت سندوقدا نەو جەواهێر لال و مەرجانی گشت هاوردەدارم گشتی نایە خورد چێنانی دڵ پەسند کلیری لێدا و خستیا کەمەربەندم ئەها بەڕێدا بەتانیا و بێکاز ئەپارایەوە لە خوای فریازم ئەیوە سەبەب ساز بێ خورد و بێخەو ئەبێ ببینم برد و بەدووچاوم چەند ڕۆژ تا ئێوار بێخە و خۆراگی ئەها بەڕێدا و بەری دەینم ناگم ئەمدی بەر ئەو دێ ئەشاران بەشاران هەرچەندێ گەڕا کاروان سەراو خاوەن هیچ جێ دەست نەکەوتن زۆر بوون سەرگەردان بە حاڵێ بوون لە چوار مەیدانە و دوکانێکی گرددانی لەوێدا بوون قەراری تیاگردن بە جەرگی بریان نەیوێرا لە لای کەزن سڕ بکە بەیان تامەدای چل ڕۆژ شۆخی دیدەمەز حواڵی برزوویش نەکەوتە دەز ڕۆژێ بە تەقدیری یەک تایبێ ئەم تابوو شێرۆوەستا بوو لە دەروازەی شابوو وەختێکی زانی هەراکەوتە شار پەیدا بوو لە دووری یەک وەرە سوار بە توورە وەک ڕۆژ بە هەیئەت نەهەنگ بە قامەت وەک شێر بە حەملە پۆڵێک
بباڵا بەرز و بەباز و قەوی بوو ناوێتیە سەر تاجی خەسرەوێ بوو وەک گەرشاسپی کە و گەروان و دوو شاخێ کەمەربەند باریگی سینە و بەرفەراغێ شای شیرینی ڕکە بە شێری ئەنجومەن دەستی ڕاستی خۆی بەستۆتە گەردێنێ غولام و شاتر دووسەد شێری جەنگ لەبەر ئەسپیەوە وەک شێر و پۆڵێنگ سوارە بەڕەخژێ گوڵڕەنگی تیژڕا بوو ڕووی کردە هەیوانی بارەگای خەسرە بوو شێرۆ وەختێ دیەتەوا بوو سەرسام پرسی لە پیاوێ و لە ڕووی ئەقوفامێ وتی ئەم سوارە کامینی دلێرە بوو ئەڵەی ئەژدیایانە ڕەشێرە بوو وتی ڕۆستەمە شای دەنگ دلێرانی گیان پاڵەوانی ئێران و تورانێ وتی ئەی دەستی بۆچی پێچاوە و ئەڵەی خوانەکە ئەو دەستی شکاوە بوو وتی لە حەربی شای توران زەمین دەستی شکاوە و پاڵەوانی قینێ یەک برز و ناوێ تورکی هەرزەکار شکاندی دەستی ڕۆستەمی سالار شەڕی ڕۆستەم و برزووی شێر ئەژدەر هەمووی بەیان کرد تەواوی یەکسەر وتی ئەی برز و چیاتوە بەسەر دەستی خۆش نەبێ تورکی بەدێ بێهونەر وتی کەی قەسرە و خەریک بوو بیکوژێ بوو حەقی ڕۆستەمی گر لێ بستێنێ بوو ڕۆستەم لە لای شا زۆر ڕژای بۆ کرد هەتا لە کوشتنی خەسرە و ئەفوی کرد بردیان بۆ زابل لە دەربەندی ئەرێکی خستیانە زیندان ماڵوم بە بێشێک فەرەی بردی شێر لەگەڵ هەزار سوار پاسەوانیەتی بە لەیل و نەهار شێرۆ کە بیستی تەواوی ئەحواڵ پەنای برد بە زادە خوای بێزەواڵ ئەو شەوە بە گریانی کێشای ئاخیستەر تاوەقتی بەیان هەر ئاخیها خوازم ئەیوە سەبەب ساز فەردی فریاد ڕاز با خەبەر لە حاڵ بۆ بێکەسان کەزم ڕەحمم پێ بکەی کارسازی کارۆ کاران غەریب و بێکەس وێڵم لە شاران بەیانی ئەوسا سەوڵی خەرامانی کەوتەڕێ لەگەڵ قافڵە و کاروانێ ڕێ دەربەندی ئەرێکێ زۆر جۆڵ و سەخت تەیکرد بە بابان و بەوەق و بێوەکێد تاگەیشتە شایی زەبر دەستانێ پایتەختی قەدیم جێی بادەمەستانێ غەریب و بێکەس بێیار و غەمبار هەروەک و سوال کرد کەوتە کوچەی شار گەڕا بە ناو شار غەریب و غەمبار دی شاری عەزیز پڕ نەخشوونی گاوارم سێ سەعات ڕێگا عەرزی گرتووە و گشت ماڵ لەسەر ماڵ بە یەکدا چووە بووم هەتا گەیشتە ئەو قەڵای برزوو کە برزووی شێری تێدا ئاسیر بووم حەساری قەڵای چۆتە ئاسمان پانی دیواری ئەبێ چلێ سندان دەروازەی قەڵا بە چلێ پاڵەوانی پێوە درێت و نییە نەردەوانێ هەزار کەس لەگەڵ فەرەی بردی کەوت نۆبەت ئەگرن بە ڕۆژ و بە شەو شێرۆ سەرسام بوو لە قەڵا و دیوار لە برج و دەربەند دەروازە و حەسار وەستا لە جێ ئاماند و خەجڵەمەند جەرگی هەڵقرچە لە تاوی فرزاند سوژەی خودای برد بە دیدەی گرینی ئەپاڕایەوە و لە خوای عالەمێن ئەیوە سەبەب سازەکار سازی کارانێ شفا بەخشەی دەردەم و بیماران عالمی جلوەی سەروی نیهانی حاڵی دەرون هەر تۆ دەیزانی هەر تۆی سەبەب ساز دەردی دەردەدار بەدەستی تۆیە گشتکار و کردارێ یاوەری بکەی بکەمێ بە مەرام ئێشم بەخۆشی ببێ سەرەنجام تۆ خۆ دەزانی یەک تای کەرەمێ خۆ هیچ کەسی شک نابم غیرە ذاتی تۆ بووم زەعیفەی بێکەس دوورکەوتەی وەتەنێ ڕەحمێکەی بە حاڵی کەفتەکارێ مێنێ بدەی نەجاتم یەک تای بێمەندمانەند برزووی شیرینم ڕزگارکەم لە باوەندم لە ناو گریان و ئەفغان و هاوار شەپۆلێکیدا ڕەحمی کردگارم سەبەبی سازان ڕەحمی کردی گوشاد شارەزای کرد و دەلیلی بۆ نازم هەڵسایە سەر پێ وەکو بێهۆشان ڕووی کردە بازار گەوەر فرۆشان بە ئابا و پەرچە ڕووی خۆیدا پۆشی چەندانە گەوەر نایە باخەڵی بووم سەعاتێ غەم ناگێمات و هیجرانی بارم ئەی کرد تەماشای دوکان و بازارم بارام لە دوکانی گەوەر فرۆشێ و شێرۆی چاپێکەوە بە پرسیارە پۆشێ
شعر بران برم بدوكاني وستافو لرين دا قرتو قوبكابو اي كرت ما شاي بهرامي تجار بيابكي نزيد فراق وقار ليد معلومة بين راس دروي من دايبتان جي قطوز يشير ربين كوتروي زبين دس بجيتان جي بو بداري رقي حياتي فاني برزو كوايدي دلي جوشي خواد هالي اتشيشا وناساري ساد زور قيلصا خواني بجاري شكان شاشي فريدا وشرابي رجاوان وتي أهد بأهدي خدا هل أمشو أجل مولة فدا شرب بياني بزر بخنجر بسين محقم لو بيري بدقار عقلي أكم بوشاهي إيران إتر قد نكاد آرزوي ميدان حقيتان جزر دسين مليان سلكز سرب رمل سفاي إيران وفي كان ذاني مكاري ربين هاتن هليان داخي وتشي نقشين هردو بخوشين وشاكر تآمي هم شراب نوشين جنگوش المقام كردياني سلاحة تا وقتي سحر تا قولقو سوچي مشيغات دار سهم شري روستمو برزو واشكرابوني برزو برزو سوار بون بفشتي قرق وتيلي بدني كوتو تقلي جاب روي كرد ميدان فرلا جوش وقين نارتي ليدا لرزاروي زمين لولا وروستم سوار بون برخد روي كرد ميدان شيري تاج بخير برزوي شير اجدر وتي فيلتن جادو جادو باس فرمكرو فرفان شيم كرد ولا خوديان لفلا مرز غيري فيلاري ولا زنداني برز أما ملافا كتولي دادو أدود كذا وتابناك على دنيا أو شاي من شر شيرانا وشراب نوشين مخيني بورانا أدود ديو سبيم بيدا كذل خبو أو ساك دنيا بللاك البشاب معلوم قصيتو هموي قذافا هر چيز تعريف كذا حق هموي غلافا اشتابت فرز كافري بيديني وايدي نكرا لرويس الزمين هيتش كذن وكوتو بيري كونكار بحيلة وبفعل نايكد والرفتار بس آيني عدل بروايدا وبزهري قاتل من بكيف ناب قريتي بزهر من بكيدا قشرد من بتيغ سينا بكم تاق ريشي حياة بسين دربين مجرجي زالي زرب والبسوتين روسم كبيسي بيتي دا وقمار وتي عيش سترشيد هر زيار زكار ناپاکی نامد بدخوی بدتوار قصه پروپوز بوزینی تکار قسم بذاتی بینای بانی سر بعالم الغیب لگش با خبر نیه و لزاری قاتل خیالی خراب مین بدل امن روستم من نوی زالی پیر ازاری وقتم کرد و دباسیر حلقي كمان دم كاشي نهنجا مودا شمشير مزاري شرنجا سنوكي نظام وكلا إلى ودايم بودش من زاري قاتلا برزو داسي برزبو حلقي كمان دايان رويك نايا رويك وانا تيري زرنشان ولا سي كلام دو شيري أجدري يكي سياسة تيري قسيان يكتر تيردان خالي بو دسيان دايا قرز دايان بيكا دو شيري البرز هر يكي سدو واشتا قرزي كار دايان بيك أشيراني سالار لقرمونا علي نارة شيراني قراريان نبو لسحرا بوران قرزي حلق بو هليا قرزي كمان دسيان جرا وشيراني نجاد تكانيان بيدا كمان بتشرابو روسم أي برسي لو روسم أي برسي لونا ودارا نجاد كي لنا ما وران لتايا في كي دليري جوان من وأذان نوي داستاني أولادي قرشة سبهم نريماني وإلا لتور وقت وبالواني قد فيدانا بيو دليري جوان فلا برزي شير هات روي ميدان تعظيمي كيشاو لروي بالوان وتي أي بابا أكما رزو ببخشيب من ميداني برزو تامتاني وتي زورينا بكارين لنا باكي توا من بمدو چار نشي تدوا وقسم بخدا وكوچو لك سرد كم جاو
انجا پیلتن وتی پالوان دا بزین لزین هردو لمیدان بۆ زۆران گرتن بزانین گردونی کێمان لە مەیدانەکە سەرنوگۆن دابەزین لەزین هەردوو دلاوەر تەوەکولیان بەذاتی یەکبارێن چاکی زێرینیان کرد بە کەمەدا و چنگیاندایە یەک هەردوو دڵارا بوون شان و سینەیان خستە سەر یەکتر گرمەی سنگیانە ئەڵوە کۆتر باڵای هەردووکیان بوو بە حەڵقەی نوونێ کاسەی چاویان بوو بە تاسی خۆن ڕەنگیان ڕەش و سوورە هەر بە یەکە عرق وەک باران دەیانە تکابووم هەرچەند کردەیان بە یەکادا بووم وەکواسن گەر دڵجۆشیەدا بووم یەکێ هۆزەبەر یەکێ کەرگەدەنگ یەکێ وەکو شێر یەکێ وەک پۆڵنگ دوو باز و باڵا دوو مەردی دێر یەکێ ئەژدها و یەکێ نەڕەشێر هەتا ئێوارە یەکتریانە بێرد هیچ کەس بە کەسیان زەفەری نەبێردم شیشێویان بۆ هاورد هەردوو لە مەیدان هەردوو دلاوەرە کردیان نۆشی گیانم چرایان هەڵکرد لە ناو مەیدانە بوو گرتیان کەمەربەند شێرانی ئەجا بوو هەتا بەیانی دەستیان بە کەمەرێ تا خۆر لە گۆشەی مەشیغاتەدار هیچ کامیان فایەق نەبوون لە مەیدانێ بۆیان هاوردن هەم تەعام و ناوانم تەعامیان نۆش کرد هەردوو ناودار وەکو باوکو و کوڕ ئەیان کرد گفتار لە دوای تەعام و شەراب و کەباب گرتیان کەمەربەند شێرانی پڕتاب سەر و سینەیان لێ کرد محکەم برزوو وەکو مار ئەژدیها ڕۆستام تەکانیان ئەدا هەردوو پڕ لە تابوو لە ژێر نینۆکیاناتە دەرخوێناوم هەتا ئێوارە دیسان هەروە هەروە بوو تەعامیان بۆ هات وەک شەوی پێشوو بوو لە دوای نان خواردن هەم شەراب نوۆشین هەڵسانە سەر پێ هەردوو پڕ لە قین هەتا بەیانی وەکو شێر و ئەژدار نرکەیانە مەردانی سەروار دیسانە خواردیان تەعام و شەراب گرتیان کەمەربەد مەردانی ئەیام سپایەرانی هەموو ماتەبار لە چاویانە فرمێستی گوڵنارم هەموو سوژدەیانە بەر بۆ خوددا بوو ئەپارانەوە بەشین و دوعا بووم لە قاپی خوددا بە جەرگی بریانێ بۆ فەتحی ڕۆستە مەیان کرد گریانم چوبوونە بەرزی شێهرۆ گوڵندام ئەگریان بە سۆز بێ سەبر و ئارامم شێهرۆ ئەگریان بە جەرگی کەباب ئەیود خودایە و بە جوانی زۆرابم بە جوانە مەرجین زۆرابی شیرین بە پێغەمبەران جەمعی مرسەلین لەبەر خاتری ئەگری عاشقانێ بە بڕواکردن سدقی سادەقانم بە شەوق و جوانی ڕەنگی ماشوقانێ بەو ڕەحمەی ئەیکەی لەگەڵ مەرزوقانم بە جەزبی جەزبەی جەزبانی حەق بە تەوحید کەران لە ڕێگەی مطلاقم ڕەحمم پێ بکە بەشین و زاریم بەزەیل بێتەوە و بەبێ سەرداریم جەرگم بۆ بەرزوو نەکەی بە کەباب بەرزووی جوانم نەکەی بە زۆرابم پیلەتەن بەدڵ ڕووی کردە خوددا وتی کەرەمدار یەک تای بێ هامتابووم بە گەورەی خۆڵ بینایبانی سەر لەبەر خاتری ئەنبیایە فڵار بە ڕەحمە سەیری ئێرانی بکەو لە دەستی برزوو من فانی مەکە بووم گەر من لە مەیدان عەرسەی پڕ خەتارە لە دەستی برزوو ببینم زەرارم مڵکی ئێرانی گژە بێ وێرانێ بە زۆری شمشێرە پادشای تورانم ژن و ئایدای خوددا پەرستان ئەیبەن بە ئەسیر تورکی سەرمەستانم دوعای قبول بوو زۆری بۆ زیادم زۆریدا بە خۆی نەریمان نەژادم برزووی درێرین ڕاکێشا بە پێش سەرینا بە سنگ بەوری پڕەندێژم تەکانی پێدا بە زۆر و شیتاو بردیە دواوە چل هەنگاوتەوە بوو پێی لە ئەرزێ توندی کردن زوو شکانیەوە بوو باڵای درێری دوو قەت گرتەوە بوو کێشای نارەتەی ئەڵڵاهو ئەکبەر لە ئەرزی هەڵگرت نایەتەوە قیسارم کێشای بە ئەرزا لە سینەی دانیژ خنجێری کێشا بەوری زەبرمێژم شێرۆ لە بەرزی کێوچاوی دێبوو بوو ڕایکردنی بۆ مەیدان بانگی دێبەرز بوو وتی ئەی ڕۆستەم جەرگت بێ کەباب برزووی دلاوەر مەکە بە زۆرابم قڕ بەسەر بێ پیری جەفاکێژ داخی زۆراب نەکرد بە ساڕێژم دیسان خەریکی دێوانەی سەر سەخێت دەربێنی بەگاز ڕیشەی جەرگی خۆدم برزووی شێرەژەرێ کوڕی زۆرابە و هێشتا بۆ زۆراب جەرگت کەبابە بووم قەسەم بە زاتی بینایبانی سەرێ کوڕی زۆرابە و برزووی شێرەژەرم تامتەنی بیستی کە ناوی زۆراب
ساتێتەوە ئەسا و بەجەرگی کەباب دەست لەگەڵ خەنجەر وشک بوو تەوا بوو وتی ئەی مەحبوب باڵا وەک لاولا بوو بیکە بە خاتر بینای بێ زەواڵ ڕاستم پێ بڵێ و گشت حاڵ و ئەحواڵ بەڕێگەی ڕاستی بۆم بکە گفتار هیچ درۆزنی مەێنە بەکار وتی بە ڕۆستەم شێرۆی سیمەندام وتی پاڵەوان نەوەینی زاڵ و سام لە داخی برزوو هۆشم دەرچووە بوو زبانم لاڵە و دوو گوێم کەڕ بووە تۆ لە ڕێی خوددا مەبزوە خەنجەر هەتا عەرزکەم ئەحواڵە یەکسار ڕۆستەم کە بیستی فڕێدا خەنجەر شێر و عەرزی کرد ئەی شێری ئەژدار باوکی من شێر و نادرەی زەمان وەزیری مؤنیس شایستی مندان ئەسپانی چالاک خاسەی شەهریار دایم لە لای باوکم حاضر بوون تەیار کاتێک کە زۆرا بوەکنە ڕەشێران کردی ئارەزووی شەڕی شایێران ئەگەڕا بۆ ئەسب ئەسپی دەست نەکەوت هاتە لای باوکم شێری شیرین شەوکات چاوی کەوت بە من عاشقی من بوو خوازبێنی کردم لەوێ زوو بەزوو بوو نیکاحی کردم ئەو ڕۆژە لەوێ بوو عەیش و نۆشمان کرد تا دوو سێ شەوێ سێ شەو و سێ ڕۆژێ کردمانێ عەیش و نۆژێ پێدام یەک نگین یاقوتی زرپۆژێ وتی نگینی مۆی ڕۆستەمە و نرخی ئەمۆرە و لە دنیا کەمە بووم داویە بە دایکم لە وەقتی زاوا بام لەلای تۆ بێ بۆ چەرخی دنیا بووم لەوێوە زۆرا بجوانی ماڵبێران ئەجەل هاوردی و بۆ خاکی ئێران بە تەقدیری حەق کارسازی بێت چون زۆرا بەدەستی تۆ بوو سەرنگون دە هەندەی مرادی کەرەمی کرد پێم لە نەسڵی زۆرا بەبەرزوی بەخشی پێم من لە ترسی تۆ بردم بۆ شنگانی کردم بە فەلاح وەکو مسکێنانێ وتم نەوەکو ئەویش وەک زۆرا بەدەستی ڕۆستەم ببێ بە کەباب ئەمە ئەو نگینێ کە خۆدا نردوتە ئەو ڕاست و درۆی من بکە ئەزمودا بوو نگینی وەرگدە ڕۆستەم بەسەر سام ساتێ سەری کرد بێوەش بوو تەمام ناسی نگینی دەستی خۆیەتی هینی زۆرابی دڵ بە سۆیەتی بوو ئەوسا لە سەرسەنگی برزوی شێرەش دەر ڕووی کردە شەهرۆ وتی ئاخر شەڕم ناقی سەلاقەوە قەحبەی بێ حەیا خەریگوی دیسانە فیتنەکەی بەرپەوە بۆچی تۆ زووترە پێت نەدام خەبەر ئێستا چی دەکرد بوایە زەرە گەرخوانە خواستە سەرم بڕیایە مەرەوسا لە قوڕ بنیشتی تایە وتی ساڵسە لە جێگەی زۆرا لە تاو باکی تۆ بووم بەکەبە دەستی کردە من بە تۆزی شێرە بردووی شێرەش دەر ماچی کرد ناوچاو بە قەرچەی جگە شینی تازە کردە پیلەتەن دیسانەیدا بەسەردا بۆ بر زۆرابی جوون بە واگری پڕسۆز بەو جەرگەی بریەون گشتی کرد بە ئاو بەردی بیابە ئەوسا لە سەرقاگ بردوویش زەبردەوز چاکی ڕۆستەمی پێچایە ڕوێدەوز وتی ئەی بابا شێری سەرەفراز ببەخشە لە ڕێی کەریمی کارسەوز ببەخشە لە ڕێی زۆرابی ناشاد بە جوانە مەرگی کرد نامرەوز بێئەدەبێم کرد من لە ڕووی تۆدا ئەبێ ببەخشی و بەڕێگەی خودە ڕۆستەم بە شادی دەستی کردە من لە غەم و پەژارەی ئیش نەما لە بزوو دەستی برد بۆ دەستی خەنجەر ڕووی کردە شێرۆ وتی بێهونە بۆچی تۆ زووترە پێ نەدام خەبەر سەر بتاشن بکەن شار بەدە گەنجەدی خۆ منەکرد نگونی ئابەدەستیەوە ئەبوون سەر نەگۆی ئێستا چی دەکردی بۆ کوێ دەرەچوویت معلوم تۆ فیتنە و بێ حەیاوە بڕۆی لە ڕقی دایکی و لە شەرمی ڕۆستەم خەریک بوو گەردنی خۆی بکا قەڵەوە ڕۆستەم خەنجەری لە دەست دەرهاورد وتی فیدابم ساحەم دەستۆ بێ ژن بێ غیرەت و بێ عەقڵ و هۆشن بێ شەرم و ئیجاب بێ حەقڵ و گۆشن لە هەزار ئەولاد بۆ خاتری پیا و هەمووی سەر بڕێد نای خاتە بەرچەوە شکرم بەزادی یەکتای لامەکان بەخێری گێڕا و ئاخری کارمەون وتی بە برز و شەهرۆدی نازاری وتی ئەولادم فرزەندی ساڵە وتم کە بەڵکو تۆ حەقی زۆراب لە ڕووی مەیدانە و بسێنی لەبە لە دووری زۆراب جەرگم بریانە و بەدەستی ڕۆستەم ماڵم وێرانە وتم ئینشەڵڵا حەقمە سێنی بۆ من مایەوە و خەجاڵەمەندی
هاتا قياما لداخي زورا بدلم سوتا وزرقم هم كما رولا نازاني فلزندي سالار جن بمير نبي ونابي بايدا ميرسايا سرو چتري شايا حزار كر وقتو وكو ميرنيا جن شويق لقل ميردا بخوي بهزار كرو كجبي من بمن دليري وهم طالوان بي جواني ودليري وأولاد بمنشي بزو كبيسي لقهر وغيرت حجني دا جواب دا يبي غيرا روسم أقريا بس قصي شهرو وتيغم خوجي عزيز بانو تكبير ناكره بقضاء وقدره من بوبا جلال وقتله فصو تغيير نبوايا وشون وها أبو أولاد شون بدل بافنا أبو من إيشي زورا قلت ساري جمكد تنخلي مراد سمريا الشاد بومبا برزو للام نماغا سفاتي خوا قطعناك دسيا كاقل لقل برزوها حاتن بو أردوي إيراني صفاي حاتن بپيري تواو سداران قسيان باوش قشن الرشير بو بشايو بزم لناو سفادا بو ليان دا تفلو دهو زرنو لقل برزوها شادون بديدان لغمو خيالمو بون رزقاو روطن كاغذي نوسيبو إيران بولايك خسرو پادشاي شيرو مجدي بونوسي كبر زويد الليل كوري زورابا ونوي ظالي في چي سريان بوبو هموي كرده بياو هم آشكرابون بردوي نوجوون بردو چاوي كرد لخزمت روطن اي بابا قورو لجيقر كسيو وازينين روبين بچيت دواو بو افراسيا بخبر بباتو مجدي بداتي بزاني أحوال إترواز بيني لدشمني زاو وتي عزيز من هرشي ميلا كيد بوخد سرداري شي آردو كوي بردو سوار بو شبو لاي روبيد وتي عزيز مدي صاحب قيم بشور دواو بتاجيلو تاب مجدا بنيرو وبو أفراسيا في بلي برزو كوري زورابو أولادي روسا مشيري عطابو زورابي خطا شاي أفراسيا بداي بسر برين بخنجيري بو خريق بو مني جواب كجي بدا بدسي روسا مشيري دلارو بإذن خدا أقر بمينم لأفراسيا بقمسيني تكابو كردوي دل خزم روسم عفوين كردوي دهل سبب يغاو بشور دواوا بوتنا بزرو روبيني كبيسي أمريكا دلشكو سوار بو نبو قران دواو قراريات نبو بروي صحراو حتى قلتنا بايتخي توران شو بارقا وبدا جبرياو وصابته وصد شاي بودو أو سنة عزي شاي كيو معلوم بيلتو بردو شير الزر كوري زرابا ونوي ظالين زو شون راي كذبو بردو لازين دار حمدو شاربو بس فايرو هموي جراوا بو أفراسيا بجرجي هالقلشا وشيشي كباب تاجكي دا قد فريدا يا عرز لداخو حسر الجار اشتلرز وتي روي كردا فيران وتي اي وزير لشاهو قضاء درويش وفقير هيك كز لدنيا وكمني نكز من دشمني خوان بناز بخيو كز فلا زاد يقبنا ونشان كزم بفاشا صاحب فالسان تيم دا خزينة وهم تاجو تومار لنا وتورانا كزم بسالار كشي خوم دايا كزم بزاوا كزم بآقرب وخوم لدنيا شارب نماوا لروي دنيا دا مقر فرار بمي بروي صحرا دا أتاكو يسا روسم يقبو يسوابو بدواني روسم برزو فيران عرضي كردن شاي تازدار تو دلد مدى بأيشو آزار دنيا هروايا وللايني وفا روجي سيران وروجي هم جفا دمي بإيران تورا كاويران دمي بتوران سربري إيران لولا والرسم برزو فلي برز لقلد الإيران شيراني البرز
گەڕانە دواوە چون بۆ سیستانێ بە بەزم و شایی و خەسرە و پەرستانێ باسی پێڕوانێنی منەجەمان بۆ ئەفراسیاب و وەدەرهێنانی فەتح بە ناوی پیلەستم و وەچوونی پیلەستم و سۆسەن بۆ گرتنی پاڵەوانانی ئێران هوا بەیانەکە فەزۆسی دەورانێ لە شانامەدا و بۆ دلاوەرابوونێ شایە ئەفراسیاب ڕۆژێ لە دیوانێ لەگەڵ وەزیران میر و بەگلەرا بوونێ گژدانیشتە بوونێ لە تەختی زەرکارێ وەزیر و نایب سەرنگ و سالاتێ هەموو سەرخۆش بوونێ بە بادەی گوڵنارێ کورسی نشینانێ چ لە زارە زابوونێ وەسابوون بەسەب باقی غولامانە موچان فیدای ساقینە و جوەبوونێ شایە ئەفراسیاب ڕووی کردە پیرانێ وتی ئەی باش قەیسا حەفتەک بیرابوونێ ئەم بەزمە بۆ من وەگەنزاری مارە بوو لە داخی ڕۆستەم دنیام لێتارە بووە بڵێ ڕەماڵانە منە جومانێ بێنە بارەگاوە مشادما بنێ پێڕوانن لە ڕووی ئەسێرەی ئاسمانێ بزارین بۆ کێ بۆ کەی هەبی نشادما بنێ بزارین نەردی دەورانی کەسباز لەسەر بەختی کێوا لە گیر و گاز لە برجی جەوزە ئەقرەب تا ئەسەد بزارین چۆنەوە بەختی نیک و بەد بزارین بەختی کێ سەرە و لێژە بووە سێرەی کێمانە شۆلاوێژە بووە فتحی فیرۆزی بۆ کام دلێرە ئەمڕۆ نەگمەتی کام نەڕەشێرە بووە ئێران فایقایان توران دیار بەڕێگە ڕاستی و بۆ مکەنی زار وەقتی ئەمەی بیت پیرانی پرۆژ لەسەر فەرموودەی شای بادەنۆژ نازی بە شوێنی چەندین مەنەجوما بوو هەموو باخەبەر لە کردەی دنیا بووە بە ئەمری پاشا هاتنە بارەگا بوو تەختی ڕەماڵیان گشتکردیە کاڵە بووە بدارن برجی مریخە ترلاب چۆن نەفەی فیرۆزی شای ئەفراسیاب زارا و مشتری کەیوان و مریخێ بوو مەقابل ناید ئەتارید تاریخێ گەری خز لە برچ ئەفراک و ئەنجومێ یەک سۆسە ناوێک لەگەڵ پیلەسوم فتح و فیرۆزی نارەتە و زەفەر بە ناوی ئەوان زایر بوو یەکسەوەی هەموو دلێران ئێرانی دیار بەدەستی ئەوان گژە بنێ دووچەوەرێ و هەموو ماران برزوی دلاوەرە تووس و کۆستان فڕێ برزی فەڕێ بۆ دەرز و گورجین زەوارەی دلێر هەمن جیوی چاومار باقی نەڕەشێوەرێ گشتیان بە زنجیر حەڵقەی پاڵە هەنگ جیرۆدا و ئەبنێ وەک شێر و پۆڵێ بەڵام یەکێ بە علمی نەجوم وایان کرد حساب زۆر دڵ گوشاد بوو شای ئەفراسیاب یەک ڕەقاتی بوو ناوی سۆسەن بوو سەوڵی سیمەندان سێرینی زەخون بوو نەیشەکرد باڵا لێ و باڵای گوڵناری گۆنەی وەک درەوشاوە گوڵی بەهاودا نادرەی وڵات تورکی و چینی یەکسەری شۆخودی دەمەز نازار و دولبە پشتێنەی لالی خزەسەر کەمەری مشتی زەرکاری پێچایە ڕوویتە زوفی بۆن خۆش کردێ باتر و نایەب هەر بۆ مەزیسی شای ئەفراسیاب وتی شاریان شای توران زەمین حیفە بۆ شەهان ما ببرغەنگی ئەمن تەکبیرێ ئەهێنم بەکار مەردانی ئێران گەر ببن دووچاوە بە شەرتێ ڕاست بێ خەسرە و پەرستان میوان بن لە لای ڕۆستەمیداسا مالوم عاجزی ئەچێتە بەینیان هەموو لە یەکتر ئەبن دڵگراوە گشت یەک یەک ئەچن بۆ ئێرانێ بۆ لایکەی خەسرە و شای نەڕەشێرە ئەچمە بەینیان من وەکو باجگر زنجیریانەکەم سەردارانی یەکسە زەوارە و ڕۆستەم برز و فڕێ برز ئەیانی خێرمە لاد بێ ئەسپاب و گورێ شای ئەفراسیاب ڕووی کردە سۆسەن وتی ئەیە مەحبوب نازاری خۆتەوە شەر بێ ئەگەر تۆ کرد ئەم کارە و بۆ بانووی حەرەم خۆمەت کەمارە چوونی پیلەستم و سۆسەن بۆ سەر ڕێگەی پاڵەوانیانی ئێرانیان و گرفتاربوونی چەند پاڵەوانێ لە پاڵەوانی ئێرانیان بەدەستی پیلەستم و سۆسەن باسی گیرانی چەند پاڵەوانانی ئێرانی کە بەواستەی ناخۆشیەوە کاکەوێتە بینیان و یەکەیەکە ئەبن و ئەتۆرێن و ئەڕۆن سۆسەن و پیلەسم بۆیان دائەنیشن بە سەیلەی ئەفراسیاب دایەنێ بۆیان، لەوێ چەند کەس لەو پاڵەوانانی ئێرانیە ئەگیرێن.
وأول باخوشي هل الرفتاري أبوان هتا يشي خويه مهياك أو جاء توابي فشتيك أبوان هتا أتوانني ياراني عشق بعض خوب باريزن ليالي بناز سوسن كزاني تسكود بخبر وتي في لسم عصب ردار في لسم بسي عصا تدرد سوفيبا تيتاب بدي أجدار برديجو روان جادوی جا بد کردار لناو زندان و کردی گرفتار دمی استی بس قایم و محکم لجه خویدانی تواب بیغام ساعت را بردی گودر دیگی شوات هات برخیوت ترکی بد نجاود کردی تماشای خیمی لالا رنگی تعجبی هاد و صاب بیداگی نارتی لیدان نوینی کنام کیا صاحبی خیوتو مقام قال كذي صاحب أطواج لترتاب فيه توازر باج وتي داد من صاحب وقار بيرانا من بقرا قرار أتا أرض كم شرعي حالي خواب دليلي خيري خوان أردو تيبان بيكيني بذبو ساس تا وقت سحر ببابا خد من بابا خزمان شاي بلند اختارم گودرت بیستی دا بدیل زین چوانا خیوال پارچه شاری چینیم چی کرد لگلتوس اویش هروها و بسی بزنجیر بردینا و قلابوام کمی دوای گودرت هم هادی کوستا هم هاتا برخیواد بیدنگ و ماتامیم اویش و گودرت بسیان بزنجیر بردینا قلاب کردیان اسیریم لدوای کوستا هم جیوی دنگ دلیر شری فری بردو پیلستم انجا پیدا بو فری بردی شیر هات برخیواد بوری دنگ دلیر سوسن سهری کرده بوری دنگ دلیر سامی زیاده و لسن رشیر مثلا جونا صحاب لا يوتي دلاور بير خواروا دا بزل الذين يفالوانم في بني رسل أرض شوانم فلبرز نختي وصاب سرسام تعجبي هذا نويني كنام أسحيلاني كوصايا وهمت في بيجن جوا بداية بيجن جويلي بون بناسي فلبرز بانجي كرزلير صاحبتي أخو قرز دستم داوين زنا سزنا راقا لقول بيه وشيري شكار سوار بو بزينش بيجن بداوان بچه بو خزمش فهد شايران سهري كر سپاي شاي توران ديار تيبتي قريكن قزكن في دار ناتو بو خزمش شاي كي قصر ريك زميدان بتازيل ودو لاين زواره هجني قلب قرار سهري كرزن لقل شاي توران ديار ولا چكا حربي فرشتاب بانجي كدل دور وتي افراسياب بعد هجنا ما قش كزيان فيرار توچون بتنا بيد رستگار سير سپاي كردن شاي توران زمين هج كس نما ولا ميدان قين جرايا دوا وباخل چشان ابيش كوت دوا سپاي پريشان زواره بيجن برواني دلي بولاني دليره دوزيان وفري برزي شيرم بكيف خوشي هرتي نوجوان هاتن بو خزمة جيان بالوان باقي دليران سرنگو سالار دسيان هالقرزهم لكشتارم داني دسر تخد شاي ولا مقام وتيبان جان كان أولاداني سامم روسني سادار لقل فري برز زواري دلير صاحب دسو قرزم برزو بين ببارقاو شراب نوشين ببزم كين برپام روسن كبيسي قفتين شهريار برزوي فري برز زواري سادار هاتن بو خزمة شاي ولا نجين روسن بأدب ماشي كل زمين زواري لقل فري برزي كوستان بأدب لروي كي قصرون توالي أحوال دعوة وشر وجنگ عزيان كده لعي شاي صاحب الرنگ كردي عفرين شان شاي كيان روي كده برزو وتي بالوان تواب ترسو خوف ما بمهيل لدل لحضوري شاخو مكا خجل لتايا فيتي من نجاد باوكي كيبو وامشينا ودم دوسي توتي ولقل توران هاتي دبو شر شراني ايران
تۆ کوێت خوێنا و خۆ پادشای ئێران چی کردووە لە تۆ بردوو هاتە جواب بە عەقڵ و ئەدەب وتی پادشام شای ساحەب نەسەب هیچ دۆستیم نییە و لەگەڵ شای توران نەچێشم لەگەڵ شای ئێرانم لە ژەنگای زەمینی یەک تەنان نەفەر فەلاحزادە بووم لە سەحرا و لەبەرم دایم خەریکی زەرعارکردن بووم فەقیر و بێکەس دایم مسکین بووم ڕۆژێ لە گۆشەی ناو زەرعاتی خۆم خەریک بووم لەگەڵ ئیش و کاری خۆم وەختێکم زانی شای ئەفراسیاب لەگەڵ سپایە وێ حەد و حیساب هاتنە ئەو سەحرا گرتیان قەرار منی چاو پێکەوت شای توران دیارێ نردی بە دووەمە چوومە خزمەتی سەرسام بوو لە سام وەختێ منی دیم سپا و گەنج و ماڵی کەج لەگەڵ گەوار پێشکەشی کردم شای بڵندەختەرم دڵنەوایی کردم بەوری زنی بە زۆری دینار بە زاوای خۆی کردمی پایەدارم کردمی پێش ڕەو لەگەڵ 30,000 نردمی بۆ شەڕی شای ئێران دیارم ئەوە بە تەقدیری کارسازی کاران دووچار بووم بە دەست شێرانی ئێرانم شای کەیخەسرەوە کردی تەماشا بە هەیەت و سام لە ڕۆستەمەکان زۆر ڕقی هەڵسا خەسرەوی سالار فەرمووی بە جەلادیش مەگرە قەرارم سەری جیاکە لە مڵکی بەدەن سژدەی شای برد ناگاپی لە تەنم وتی پادشام لە توران دیار لە ئەوەڵ دنیا تا آخری کارم یەکێوە کرد برزوو بەوری سینە ساز قەد پەیدا نابێ و لە قاوە تا قاوە ئەمن دەموا لە لای شای کەیکەیان ببەخشی بە من برزووی نەوجوان قدری ڕائەگرم هەروەکوم فرزەن ئەم شەو فەرەی برز بیبا بۆ دەربەندێ حەبسی کەمە تا مالومە بێکار دۆست و دوشمنی لێمە بێزارم حەبی ئەم جوانە وا چۆتە دڵم هەروەکو زۆرە بووە بە کەمڵم بەشکم بە خزمەت قەدر ڕاگرتن تەواو نسی نەسەبی مالوم بێ لە منێم شاوتی سالار هەموو ئەنجومەن بە تۆ بەرقەرار تەخت و تاجی منێم هەرچی چەندێکە برزوو زۆر گوناهبارە و دلێری پایتەخت توران دیارەوەم وا بەخشیم بە تۆ گشت تەقسیراتی سەر نەبڕینم هەم کرد خەڵاتیم تام تەنێ دیسان سوزە شایی کەی بردی و هەوەستا وەک شاخی نەیم بانگی کرد پێش شێری فەرەی برز وتی ئەی دلێ ئێستا حەفتێق و گورزم برزوو ببەستە و بەبەندی گران لەگەڵ 1000 سوار بیبەن بۆ سیستانم لە دەربەندی ئەرک بکە زنجیری دەخیل لە برزوو قەت غافڵ نەبیم بیبەرە حوجرەی لاجی وەردی کار تا توانێ بیکە دڵداریم کۆت و فەراقی بنی بەر چوار پەلی تەعام و شەرابێکی لێ نەبریم گوڵندام کەنیز کەمانچە لێ دەربەخشیم بە برزوو نازاری دولبەرم ڕۆژتایەوارە لەبەر دەستیا بێ و یاری بۆ بکە دڵتەنگ نەبێم شەوتا بە وەختی خەو کەمانچە لێدا بەزم و گۆرانی و ئاشی بۆ بکەم هەتا بەیانی هەڵەسێ لە خەوجیانی بشێ لێ مەحبوبەی پڕتەو دایم یاری کنه و شراب نوشین بلنجا و بنازم بپیکنیم ئەتاکۆ خۆندێم بزانم چییە و من لە تا بەرزۆشم پێ نییە ئەمە دەخیلە لای نەوی غافڵێ گەربێت و بەرزێ و ئیژە بێ مەشکۆڵم سوار بوو بەزینی پەرەی بردی شێر لەگەڵ 1000 مەردانی دلێر بەزوو دەست بەستە هاوردیانێ بەدیل چوونە سیستانێ بە تاو و تاجیل بە ئەمری ڕۆستەم پاڵەوانی کار لە دەربەندی ئەرێک کردیانێ گرفتار کە بەرزویان بردێ بۆ مڵکی ئێران شایە فراسیا بخۆی لەگەڵ پیران لە نیوە شەودا فیرار بوون لەشکر ڕووی گورێزیان گرد لە ڕێ چوونە دەر کە ڕۆژ بووەوە و شێرانی ئێرانی خەبەر بوون لە خەو بەخۆشی و سەیران دیان کەلدایان لە تەپڵ و کۆسی بە شارەت خێوەتی شای تور بردیان بەغارە گەنج و ماڵ و زەڕی کەنیز و غولام بردیان باسی بە شادی کرد بەشیان کرد تەمام شای کەیخەسرە و شان شای ئێران وتی بە ڕۆستەم شای نەڕەشێران
بچن بۆ پایتەخت تا وەقتی بەهار بەکەی بخۆشی گژ بگرین قەرار هەتا شانی تۆ چاک نەبێتەوە و نابێ بۆ زابل تۆ بڕۆیتەوە سوپای هێرانی سوار بوون بەزین شاو و درێران ڕۆستەمی سەنگین قۆناغ بە قۆناغ هاتن بەڕێدا بەکەی بخۆشی تا پایتەختیشە گرتیان قەرار بە عەیش و نەشاد لەگەڵ ساقی و مەیبادەی پڕ بێساد خەبەرزانینی دایکی برزوو و چوونی بە دوای برزووە وەقتێ فیرار بوون شایە فرانسیە عاجز و غەمبار بە جەرگی کەباب دووبارە خۆی و هەموو سەرهەنگان قەراریان نەبوو تاموکی شەنگان هاتنە لای زەرعاد بردووی سپادار ئەیدا بەسەر دیابەری دەیغۆ خوێنار سەرسام و بێهۆش دابەزی لە زین هاواری کرد بە جەرگی حەزین سپا پەرێشان هەموو بەدڵتەنگ کەوتن لە سەحرا وەکو خار و سەنگ شێرۆی نازار کە بیستی خەبەر بانگی لێبەرز بوو کوڕیدا بەسەر پێچایە مەچەک دەستەی زوڵپانی بەنینۆ کڕنی سەرگۆنەی جوانی فرچی ڕەشماری گشی بری بە تێغ زوڵپانی لولی دەراوردە بێغ خاڵی بێباش کردی لە سەحنی تاوزەر چوون لە دارولقەرار سەرتاپای باڵای نیشت لە خوێن و خاگی ئەیدا بەسەردا بەدڵی غەم ناگی بەچین و گریان واوێنایی ڕازاری هەر بۆ لای پادشا و سپای تیراری بە گریانەوە سەڵی سایەدار وتی ئەی بەدبەخت شای تووراندیار ڕاستم پێ بڵێ بەزوو چی لێ هات وەچی دیار نییە و شێری پرسیفات شومی شەڕەنگێز پڕمەکر و ئەفسون ئەویش وەک زۆراب کردە سەر نەگۆن ئیتر من چی بکەم لە دوای فرزەندم نەمامی خۆش لە بێغەڵکەندم بێمێرد و ئەولاد زەعیفە و بێکەز کەسم نەماوە و غەیری فریاد ڕاز ئەمەی ئەمەوێ خودای شەدید العقاب کزای زەرگی من برکە بە کەباب تۆش بۆ ئەولاد لە پارچە بێ جەرگ ڕەنگین بێ لە خوێن سەر تا پای مەرگێت جوابی دایەوە پادەشای غەمگین وتی ئەی شەهرۆ مەبەدەوە حەزین قەسەم بە خودا بردوو زیندووە و نەمردووە ئەمە گیری بەند بووە فەرەی بردی شومن لە مەیدانی کار بە مەکر و ئەفسون کردی گرفتار تۆ عاجز مەبە و مەبە دڵێ گران جاسووسە نێرم بۆ مەبە مەخفی بۆ ئێرانم گەر بدا فرسەدی بینای بانی سەر بزوو سەلامە بۆ دێنمەدارم ڕاستە کە بزوو ئەولادی تۆیە و پارچەی جەرگتە و غەم خۆری تۆیە ئەما پشتی من بۆ ئەو شکاوە و خۆشی و ڕەحەتی ماڵای زوخاوە زینەتی مەزیز بارەگای من بوو نەسرەتی چاوی دۆست و دوشمن بوو پشت و پەنایی توران زەمین بوو چابک سوار و ساحەب نگین بوو شێری وەک برزوو لەکوێ پەیداکەم بنیشین لە قوڕ خۆم و سپاکەم شێرا کە بیستی ئیمان و خاتر تەنگم هاتەوە بۆ ماڵ بێ سەبر و بێدەنگم هەڵی گرت سندوقدا نەو جەواهێر لال و مەرجانی گشت هاوردەدارم گشتی نایە خورچ لالی دڵ پەسند کلیری لێدا و خستیا کەمەربەندم ئەها بەڕێدا بەتانیا و بێکاز ئەپارایەوە لە خوای فریازازم ئەیوە سەبەب ساز بێ خورد و بێخەو ئەبێ ببینم برز و بەدوو چاوم چەند ڕۆژ تا ئێوار بێخەو و خۆراگی ئەها بەڕێدا و بەری دەینم ناگم ئەمدی بەر ئەو دێ ئەشاران بەشاران هەرچەندێ گەڕا کاروان سەراوخاوان هیچ جێ دەست نەکەوت زۆر بوو سەرگەردان بە حاڵێ بوون لە چوار مەیدانە و دوکانێکی گرددانیش لەوێدا بوون قەراری تیاگردن بە جەرگی بریان نەیوێرا لە لای کەزن سڕ بکە بەیان تامەدەچ لە ڕۆژ شۆخی دیدەمەز حواڵی برزووی هیچ نەکەوتە دەز ڕۆژێ بە تەقدیری یەک تایبێ ئەم تابوو شێرەوە سابوو لە دەروازەی شابوو وەقتێکی زانی هەراکەوتە شار پەیدا بوو لە دووری یەک وەرە سووار بە توورە وەک ڕۆژ بە هەیئەت نەهەنگ بە قامەت وەک شێر بە حەملە پۆڵێنگ بە باڵا بەرز و بە باز و قەوی بوو ناویەتیە سەر تاجی قەسرەوی بوو وەک گەرشاستی کە و
گەروان و دوو شاخێ کەمەربەند باریگی سینە و بەرفەراغێ شای شیرینی ڕکە بە شێری ئەنجومەن دەستی ڕاتی خۆی بەسۆتە گردێنێ غولام و شاتر دووسەد شێری جەنگ لەبەر ئەسپیەوە وەک شێر و پۆڵێنگ سوارە بەڕەخژێ گوڵڕەنگی تیجڕابوو ڕووی کردە هەیوانێ بارەگای خەسرابوو شێرۆ وەختێدی تەواب و سەرسام پرسی لە پیاوێ و لە ڕووی ئەقوفامێ وتی ئەم سوارە کامین دلێرە بوو ئەڵەی ئەژدیهایانە ڕەشێرە بوو وتی ڕۆستەمە شای دەنگ دلێران گیان پاڵەوانی ئێران و تورانێ وتی ئەی دەستی بۆچی پێچاوە و ئەڵەی خوانەکە ئەو دەستی شکاوە بوو وتی لە حەربی شای توران زەمین دەستی شکاوە و پاڵەوانی قینێ یەک برزوو ناوێت تورکی هەرزەکار شکاندی دەستی ڕۆستەمی سالار شەڕی ڕۆستەم و برزووی شێر ئەژدەر هەمووی بەیان کرد تەواوی یەکسەر وتی ئەی برزوو چیا تۆ بەسەر دەستی خۆش نەبێت تورکی بەدێ بێهونەر وتی کەی قەسرە و خەریک بوو بیکوژێ بوو حەقی ڕۆستەمی گر لێ بەسێنێ بوو ڕۆستەم لە لای شا زۆر ڕجای بۆ کرد هەتا لە کوشتنی خەسرە و ئەفۆی کرد برزیان بۆ زابل لە دەربەندی ئەرێکی خستیانە زیندان ماڵوم بە بێشێک فەرەی برزی شێر لەگەڵ هەزار سوار پاسەوانیەتی بەلەیل و نەهار شێرۆ کە بیستی تەواوی ئەحواڵ فەنای بر بەزاد خودای بێزەواڵ ئەو شەوە بە گریانی کێشای ئاخیستەر تا وەقتی بەیان هەر ئاخیها خوازم ئەیوە سەبەب ساز فەردی فریاد ڕاز باخەبەر لە حاڵ بۆ بێکەسان کەزم ڕەحمم پێ بکەی کارسازی کارۆکاران غەریب و بێکەس وێڵم لە شاران بەیانی ئەوسا سەوڵی خەرامانی کەوتەڕێ لەگەڵ قافڵە و کاروانێ ڕێ دەربەندی ئەرێکێ زۆر جۆڵ و سەخت تەیکرد بە بابان و بەوەق و بێوەکێد تاگەیشتە شاری شای زەبر دەستانێ پایتەختی قەدیم جێی بادەمەستانێ غەریب و بێکەس بێیار و غەمبار هەروەک و سوال کرد کەوتە کوچەی شارێ گەڕا بە ناو شار غەریب و غەمبار دی شاری عەزیز پڕ نەخشوونی گاوار سێ سەعات ڕێگا ئەردی گرتووە و گشت ماڵ لەسەر ماڵ بە یەکدا چووە بووە هەتا گەیشتە ئەو قەڵای برزوو کە برزووی شێری تێدا ئەسیر بووە هەتاری قەڵای چۆتە ئاسمانێ پانی دیواری ئەبێت چلێ سندان دەروازەی قەڵا بە چلێ پاڵەوانێ پێوە درێت و نییە نەردەوانێ هەزار کەس لەگەڵ فەرەی بردی کەوت نۆبەت ئەگرن بە ڕۆژ و بە شەو شێرۆ سەرسام بوو لە قەڵا و دیوار لە برج و دەربەند دەروازە و حەسار وەسا لە جێ ئاماد و خەجەڵەمەند جەرگی هەڵقرچە لە تاوی فرزاند سوژەی خودای برد بە دیدەی گرینی ئەپاڕایەوە و لە خوای عالەمێنێ ئەیوە سەبەب سازەکار سازی کارانێ شفا بەخشەی دەردەم و بیمارانێ عالمی جلوەی سەروی نهانی حاڵی دەروون هەر تۆ دەیزانی هەر تۆی سەبەب ساز دەردی دەردەدار بەدەستی تۆیە گشتکار و کردارێ یاوەری بکەی بکەمێ بە مەرام ئێشم بەخۆشی ببێ سەرنجامێ تۆ خۆ دەزانی یەکتای کەرەمێ خۆ هیچ کەس شک نابم غیرە ذاتی تۆ بووم زەعیفەی بێکەس دوورکەوتەی وەتەنێ ڕەحمێکەی بە حاڵی کەفتەکارێ مێنێ بدەی نەجاتم یەکتای بێمەندمانند برزووی شیرینم ڕزگارکەم لە باوەندێ لە ناو گریان و ئەفغان و هاوار شەپۆلێکیدا ڕەحمی کردگاوارم سەبەبی سازان ڕەحمی کردی گوشاد شارەزای کرد و دەلیلی بۆ نازم هەڵسایە سەر پێ وەکو بێهۆشانی ڕووی کردە بازار گەوەر فرۆشانێ بە ئابا و پەرچە ڕووی خۆیدا پۆشی چەندانە گەوەر نایە باخەڵی بووم سەعاتێ غەم ناگێمات و هیجرانی بارم ئەی کرد تەماشای دوکان و بازارم بارام لە دوکانی گەوەر فرۆشێ و شێرۆی چاپێکەوە بە پرسیار پۆشێ شێرۆ بەرانبەرم بە دوکانێ وەستا لە ڕێی نەداهات گرت و گۆ بکەبوو ئەی کرد تەماشای بەهرامی توجار پیاوێکی نەجیب پڕعەقڵ و ویقارم وتی ئەی ڕەش پۆشێ تۆ ئێستا چییە تۆ ئیشت چییە و بۆم بکە بەیان مەطلەبە چییە
ثاني وساعة سيري منكي لشرم إيجاب قفت قناكي شو خدمتي وصاب سرسام بشرم وأدلهم ليك السلام دنشي قوري بوعود دره داينا لد خدمة مدي فرهنار وتي غريب بيك سونا شار هيش كسمني أو غيري جاندار من تودا أني من لجيباكي خوم أمدن كالعلاف توب فروشبون من خوم غريب مبومنا كري سوداه نوقف بدبخت الظلم ليبكا وتي اي محبوب باشقي روي دنيا تو ام جوهر شوكل وفيدا هجي غم نبي بوتي افروش متا قيمتي خوي بوتي كوشم وتي مردي من قوى فروش بو تجاري سربرز من صاحب هوش بو مكان ومال مان لشاري سين بو تجارة بو مغرب زمين بو شوانا بابور بوملكي مغرب لقل چند تجار مرداني عجيب هلا قضاي قردوني باباي مختلف خويان وماليان وانتراب من لدواي ميزن بيلبم لشاران قيوم يرى وقدر وكو فراران ايشا چند نكداني قران بار ميراتي ميزن صابو يادقار جوابي دايا وبار مادام تو غمبار زارو زكاري هلبل بدر ديوا بقراري من توم قبول كدن لجيقاي أولاد شاهد بيلا بين شايب بفر بنياد أمن بارام من تجاري نودار باشقي تجاران قريران ديار أو سير وصام من لقى في حصار أمينو محرم قشكار وكدار سيد هيا يعقود عمل علو قوار بوتي أفروش بدينار وزار وتي عزيز أي براي تجار شيا شك جيك شقنا تياب قدم قرار وتي قيناك ومحو بنازار لمالي خوما بيد أقرم قرار الصادو كاني قش بيتايا ولا شهر هاد بو مالوابو وتي غلامان امكاني زكان خدمتي بكن بروح وبجيجان وتي ايبانو ما بدلي حزين فيش كشي توابي ابو مالي من قشتين ولندام نابي كمان شلي دار روستم دابيتي ببزوي اجدار جوانو محبوب ابو عالم وباسقي ساقيان بزني روستم يكجار دنگ خوش وشيرين كلامه لنا ساقيان مشهور عامه داوية ببرزو براج وبشو بزم اجيره وبود اليريكا هسن كبرزو اكا اسراحة ديتا مالمان نبي بيغتاقاد اگر ميلتا علم باجي كان بيتا خدمت شوخد الفساد ليبدا بزمي راموش قراني بو نبي بيتاقاد اتا بياني بو شهرو كبيسي احوالي برزو قرتي داويني بارام زو بزو بارامي تجار نادي قلندام بانجا كدوهاد بقوشي ومرام لي أدا بزمي راموش قراني لقل كمان شو شيرو قراني بو تادو سي سعادي كزياني بزمو ساز بفيكنين ولنجو بناز آخري قلندام وتي ببهرام نبقى عاجز بي وبردويني كنام هالبسي لقولي ما بي عاجز قمشيم لي أدا وشيري دماغ بريز ليم عاجز بي شيري فرهناري فيم أدا جفا وسزاو دردي سار أنوسي ليقى الماس كان بو نجيني شان قديم زمان بو نجيني قوار پر نقشو نقار قيمتي تواو 5000 دينار شايف راسيا بأنقوسي ليزر كردبوي خلاد بردو شير أجدار برزو هبدا أبوي بشيروي نازدار دايبا قلندام شيروي فري بقار وتي أي كنز زوبيت ودامي نوادا دل جيرب لمالي بارامي قلندام الصاحات وحصار هات خدمتي بردو شير شكار بردو شير أجدار وتي بحيام واتش بجيل اسم ليرة بتانيا بو لكي خريق بوي لقل بزمو ساز وكامتي وهو أكد لنجوناز شربك روستم فالواني جنك هات وجهي خوي سالاري سرانق أبي في بليم آبرو بباد سرد بتاشي وشار بدركاد قلندام وتي نوري تاوان بسر قد بروحي رواني ومن تياتروني بچن بوش شوينان بزن بجير لبو بيقانان
تقدم آياته بكم فراموش شومة مالي بارامی زرفروش زنيكي غريب اللبابي وانا وباش قيبالا دست قش محبوبانا خطو خال شيريني وانت قول دمبو علي قراس في قرشاس في كثير وسما قريز الفاني فيتي مفتولة غريب وغم بار توا ملولة برام نفسي خوي هاد بدواي منا ولا بري خاطري او حوري لقاب سازم بولي داب بموت قراني ساعتي قرار ناقل قرياني امن دادلي بوا بقبرياني هركي هركس ببيني بويدة تقرياني يقدان قوار الماس نجيني بخشي بمني محبوب شيريني قال عاجز نبي ليم ورقراتو قال فيتنا خوش وعيب موابو وتي بزانم شونا او نجيني نايا خدمتي شاري سامجيني بزو ساري كد نجيني ناسي وناويش ناوي ساري كد قرياب مخفيب قلندامتي عيري دلاور بيك بخاطر پادشاه اكبر بوتي سرسام بوئي همي اكي قرياني احوالي درون بوبك بيان ملكني دي توم بتو امين مهتا كوزين دول سرزمين بزوي دلاور وتي قلندام اتو عفتي بعقل نفام نابر بوتو سربكم بياني اترسم بشي ليمك عياني قلندامتي قسم بخزاه اگر تول من نبي دلنيا من دايم اللي من دم لقل طابو ارجي بشيد يعني ابي بزور خود سرم ببريد هالروجي لفي قوشم لي ببرني بقرشي بيدان بدل خوادمين سرعتي تو قدنا كم بياني قسم بزعتي يكتا الى مكاني بزود الاول وتي قلندام اوجنا دايكما وفراق وفرفام لتاو دردي من هات وابو ايراني بوابا مجنون صحرا بياباني بتوفي بلي بياني سحر سيأسفو سيزين هم اسفار شار شمشير وقلغاني كمن وخدنقي كمو حاضر كاوتوا ببيدانقي اسفو سلاحاني برنا دري شار درسني لك الله ودروازي حصار هم يقي مشاري فولاي آسني بر بومي بينني بروجي بيخوف وخطار خول لقل دايكم بسنا دري شار درسن لك الله ودروازي حصار ني وشونا بي بيزيد خلابو كامو خوتني نوبتي قلابو لا تنحاضر مهد مكني خطر هرسا سوار بيني الزوء ندار قلندام صاحب مالي شهرو بوي جرايا وقفتاري برزو درچوني برزو لزندان ودوچالبوني بروستم شهرو كبيتي لغبو رزقار او شو لخوشياتين ابو قرار لقل قلندام بخوف وقتر خوتني هدو كيان تا وقتي سحر بياني اوصا صولي سايدار لقل قلندام اتن ببازار تون لاي بارامتي تجار حصبو بكرة وسيأس في تيار بارامو يكري سيأس فو سيزين اصابي جنجيز رياسنين قردو كمدو درعي خودي جانجي قشتي حاضر كردايا خاطر تانجي شاري كري دايما قلندامي بردي بو قلابو بردوي نكنامي دايا وقلندامي ولاقو أصطابي لحصار درشوني خسيد الكباب بزدو صبري كرد هتاكني ونوبتشاني همو خاموش بون وكو قبرستاني فناي بس بزات پادشاي أكبر پارچه كرد زنجيران يكسار كمان دو جير كرده لقلي حصار سركوت سربان وكتيري بالدار بودي ويجو شولا هات اخوار وداكي دوزيا ولك نار دسي كرده من قريابا سريابو سوار بني بزين هر سيبي پروابو او شوتا بياني اروستا ايوان لروي صحرا داني قرار سيشو سيروز كردياني الغارق اشنا كيبي فرمي وعودار دا بدين لذير بكن إصلاحات خويا كذا وبكن فراغد كذا شكري زاد پادشاي من دان بزاني خبر لقلاو زندان كرر بوا وفري برد شير هالبودي دني برزوي دنگ دلير وقفي چزاني لري ويريدا وزندان وان هات كشاي بسردا بوا وتي دلاور نازاني خبر امشو درچو برزوي شير اجدار رقو زنجيران فاركرا وقافي دروازه والنجيرا بوا لسربان وكردو يفيرا تا بياني نبوي خبردار فري برد بيسي هوشي لانما والدنيا لچاوي تاريكي پوشا بوا
وتي الله خۆم بمردمایە و بەرزوو لە زیندان ڕای نەکردایە چی بدەم جواب ڕۆستەمی داستانە سەرمە بڕێ و بە تێغی بڕانێ گەڕایە دواوە لەگەڵ 1000 مەردانی نەبەرد گشت چابک سووار سوال بوون بە زیری کەوتنە ڕووی سەحرا و بە دوای برزووە و هاتن بەڕێدا بزانین خەبەر گیان پاڵەوانە دەستی چاک بووەوە و لە شاری تارانێ لەگەڵ سەرداران گشتێنە ڕەشێرانە چوونە بارەگای شاهەنشای ئێرانێ تەختیان زیارە کرد سوژدەی شایان بێت باقڵ و ئەدەب عەرزی شایان کرد بە ڕەسم و عادەت ساڵانی پێشین بچین بۆ سەیران زابلی زەمین بۆ دیدەنی زاڵ هەمێ ڕاوە شکار بینی ڕابێرین لەو جێگەون دیارم ئیزنی تێبەخشی شای بڵند ئەختەر وتی دلێران حاضر بن یەکسارم 360 کەس شازادەی کەیان 140 ڕئیس لە گۆدەرزیانم